بینەرانی بەڕێز لە هەر جێیەکن سڵاوی ئێمەتان لێبێت ئەم کاتەوە هەموو کاتێکتان باش بێت ئومێد دەکەم گشت لایەکتان لەش ساغ بن تەندروستیەکی باشتان هەبێت بە یارمەتی هاوکارم ڕێبین و تەواوی هاوکارانمان لە کۆنترۆڵ بڕگە و بابەتەکانی ئەمڕۆتان پێشکەش دەکەین بەو هیوای کە ئەمڕۆ دەستپێکی ڕۆژێکی خۆش بێ بۆ گشت لایەکتان و بینەری کۆی پرۆگرامەکە بن. ڕۆژتان باش لە بڕگە و بابەتەکانی ئەمڕۆمان چەند بڕگە و بابەتێکی جیاوازمان هەیە و هەروەها تەوەرێکی سەرەکیشمان هەیە کە لەگەڵ دوو تەوەرمان هەیە لەگەڵ میوانەکانمان گفتوگۆی لەسەر دەکەین لە تەوەری یەکەم ئەمڕۆ ڕۆژی جیهانی ئاوە لە عێراق و هەرێمی کوردستان کێشەیەکی زۆری گەورەی ئاومان هەیە بە تایبەتی لە بابەتی ئیدارەدانی ئاو بارانێکی باش دەبارێت لە ئێمە ئێمە ناوچەیەکی نیمچە وشکین بەڵام لەگەڵەوەشە تاوەکو ئێستا نەتوانراوە بێتە سەرچاوەیەکی گەورە بۆ خەزنکردن. مەترسی گەورە لەسەر عێراق و هەرێمی کوردستان هەیە. دەڵێن ئەگەر دۆخەکە بەم شێوە بەردەوام بێت تاوەکو 2050 وڵاتی مابەین النهرێن، عێراق لە ڕابردوودا بە وڵاتی نێوان دوو ڕووبارەکە دەناسێنرا، لە ساڵی 2050 دەبێت بە وڵاتی بەبێ ڕووبار. ئێستا دۆخەکە زۆر زۆر ئاڵۆزە و تەنانەت هەندێک بابەتی سیاسیشی تێکەوتووە کە بتوان چۆن چارەسەر بکرێت و لە نەتەوە یەکگرتووەکان بۆ خۆشی چەند ئامانجێکی دیاری کردووە نزیکەی حەفتە ئامانجن دیاری کردووە ئەم ساڵی گەشتۆتە ئامانجی شەشەم دواتر بە وردی لەگەڵ میوانەکەمان گفتوگۆ لەسەر بابەتەکە دەکەین هەروەها باس لە چارەسەرەکانیش دەکەین لە عێراقدا چی بێت. بەڵێ ئەمڕۆ تەوەرێکی تریشمان هەیە تەوەرێکی تەندروستیە کە باس لە ئازاری گەدە دەکەین، بزانین ئازاری گەدە و هۆکارەکانی دروستبوونی ئەم ئازارە چی دەبێت بە تایبەت لەگەڵ هاتنی مانگی ڕەمەزانی پیرۆزدا ئەو خواردنانەی کە کاریگەری دەبێت لەسەر گەدە و وا دەکات ئازار دروستکە خواردنەکان چین واتە بەشێکی تەوەرەکە دەبەستینەوە بە خواردنەوە لە مانگی ڕەمەزاندا ئەو کەسانەی کە تەندروستیشیان باشە ڕێبین زۆر جار تووشی ئازاری گەدە دەبن بە هەندێک لە جۆرەکانی خواردن ڕەنگە لە کەسێکەوە بۆ کەسێکی تر جیاواز بێ بەڵام ئێمە دیارترین ئەو خواردنانە باس دەکەین کە کاریگەری دەبێت لەسەر گەدە و دروستبوونی ئازارەکەش. ئایانی ئێستا بەرەو مانگی ڕەمەزانی سبەینێ ئیشەڵا مانگی ڕەمەزان دەست پێ دەکات هەندێک کەس هەیە خواردنی زۆرە خوارد ئیتر ئەبێ بە کە بە ڕۆژ بێ ئێوارە لەسەر ئەو بابەتەش قساکەین لەسەر ئەو بابەتەش قساکەین و باس لە برینی گەدەش دەکەین کە بە قورحەی مەعیدە ناسراوە لە نێو هاوڵاتیاندا جگە لەوەی کە باس لە هۆکارەکانی دەکەین بۆ ئەوان ئەو کەسانی کە قورحەی مەعیدەیان هەیە ئایا دەتوانن بە ڕۆژوو بن یاخود نەو خواردنانی کە کاریگەری دەبێت لەسەریان چی دەبێت دواتر پزیشکێکی پسپۆڕ لەگەڵ ئێمەدا میوان دەبێت بە وردی لەسەر بابەتەکە گفتوگۆ دەکەین. دەستەکەین بە پێشکەشکردنی بڕگەکان دەچینە لای بڕگەی یەکەمی پرۆگرامەکە کە باس لە ڕێنمایی وەرزشی دەکات و لەم ڕێنماییەدا باس لە ماسولکەی ورگ دەکات با بێکۆ بینەری. بەیانیتان باش بڕگەی ئەم جارەمان تەمرینکردنە لەسەر ماسولکەکانی ورگ بە هەر سێ بەشەکەیەوە چ لاکان بێ چ بەشی سەر مەعیدە بێت چ بەشی دەوروبەری ناو بێت بۆ هەموو ئەو کەسانی کە چەوریان هەیە یاخود ئەو کەسانی کە ئەیانێ پاکەکان یاخود پاقلاوەکان بە کوردەواری خۆمان دروست بکەن ئەو تەمرینانەش ئێمە تەمرینی ورگەکان زۆر زۆرن ئێمە سێ تەمرینمان هەڵبژاردووە لە بڕگەی ئەم بەیانی باشی ئەم جارەمانە باسێکەین کە بە عام هەر سێ بەشەکەی ورگ بە شێوەیەکی جوان و دروست ئەجوڵێنێ یەکێ لە تەمرینەکانمان ڕەفع ساقینی پێکەین کە زۆربەی خەڵک زۆربەی خەڵک مشکلەی چەوری دەوروبەری ناوکی هەیە کە کۆبێتەوە بە شێوەیەکی زۆر زۆر زیاد ئەمێنێتەوە ڕەفع ساقین بەم شێوەیە بە شێوەیەکی جوان وەکو مقەستی پەلی سەرە لەگەڵ پەلی خوارەوە نزیکە کاتەوە لە یەک تەنها شوێنێک کە زەختی لێکاو ئەجوڵێت تەمرینی ماسولکەکانی ورگێتی بەشی خوارەوە لەم تەمرینە هەڵەیەکە ئەگەر بێت و یاریزانەکە ئاگاداری خۆی نەبێ ویژەوەیە ئەگەر ڕانی ڕتون بکات واتە قوتی بە مێشک بە دەمار بە خوێن بنێرێ بۆ ڕانی کەواتە سوودی بۆ ورگی نەبوو کەواتە بێت لێرە یاریزانەکە اعتماد کاتە سەر ئەوەی تەنها ورگی بجوڵێنێت. تەمرینی دوای ئەومان دەستخۆش کاکە ساکۆ تەمرینی دوای ئەومان بطن نائیمە کە بە شێوەی نائیم پاڵەکەوێت زۆر دەستخۆش دەستخۆش هەستانەوەیەکی زۆر زۆر گونجاو بە شێوەی 45 زۆر زۆر باشە. بۆ هەموو تەمرینەکانی هەموو ماسولکەکانی عەفو کەمەر بە شێوەیەکی زۆر زۆر جوان هەمووی جوڵێنێ چ پاکەکان بێ چ مشارەکان بێت چ تورەکەکان بێت. تەمرینی دوای ئەومان کە تەمرینی سێم و کۆتایە لەف بۆریە بە شێوەی واقفەکرێ بە شێوەی جالسی شەکرێ بە شێوەی جالس سالمترە لە هەموو تەمرینەکانی کە ئەویش ئەوەیە کە یاریزانەکە بە شێوەیەکی جوان و ڕێک دروست وەستاوە دانیشتوو عەفو لێرە تەنها بەلای ڕاست و چەپە بۆرێکە بەکارێنێت تەسیرەکاتە سەر چەوری لاکانی تەنیشتی لاشەی دەستخۆش بڕگەی ئەم جارەشمان کۆتایی هات بە هیوای سوود هەبێ بۆ هەموو لایەک. بڕگەیەکی دیکەمان هەیە ئەمجا چینە لای لەوەرشەوە بۆ لای تەندروستی لە بڕگەی تەندروستیدا گفتوگۆ دەکەین لەسەر نەک گفتوگۆدانی هەندێک ڕێنماییمان بۆ حازر کردووە چنور حازرەکە ڕێنمایانە لەسەر بابەتی نەوت خواردنەوەیە ئەمەش بابەتێکی گرنگە بە تایبەت لە کاتی گەشتکردن و سەیرانکردنەکانا ڕێبین هەندێک جار منداڵان وا دەزانن ئاوا نەوتە دەیخۆنەوە لەو کاتەدا پێویستە چی بکرێت هەندێک جار نازانم ئەم شتە تا چەند بڵاوە گوێبیستەوە بووین کە دەڵێت بە دوای ئەو کاتێک کە مناڵەکەش نەوتە خواتوانێت شیر بخوات و بۆی کە هەڵی بێنێتەوە ئیتر ئەمە تا چەند دروستە با پزیشکێکی پسپۆڕی منداڵان وەڵامی ئەم بابەتانە بداتەوانێ و ڕێکاری و ڕێنمایەکان چی دەبێت لەو حاڵەتانەیە کە ئەگەر منداڵێک بە هەڵە نەوتی خواردەوە چی بکات و پێویستە دایکان و باوکان و گەورەکان چی بکەن. ئەم کاتتان باش من دکتۆر ئازاد علی ئەحمد پسپۆڕی گەشە و تەندروستی مناڵم لەم بڕگا باسی نۆت خواردنەوەکەین کە زیاتر لە لای خۆمان کاتەکانی سەیران و سیاحەت کە دەست پێکا لە بەهارانە زیاترە یانی لە هەموو کاتەکانی تر زیاترە نۆت خواردنەوە ئێوە کۆزانین مادەیەکی سامە مادەیەکی خەتەرناکە بۆ جسم زۆربەی کات مناڵان بە هۆکاری ئەوەی کە توانای ئەوەی جیاکردنەوەی نییە لە مادەکانی تر کە بۆ خواردنەوە ئاشێت وەکو ئاو چکە ئەوە کە زانین نەوتیش زۆربەی کات بێڕەنگە ڕاستە بۆنی هەیە بەڵام بێڕەنگە و ڕووەدا لە ناو مناڵانە کێشەی سەرەکی نەوت ئەوەیە کە لە کاتی خواردنەوە لەبەر بۆن و تامەکەی احتیممالی ڕشانەوە هەیە لە مناڵەکانە یا زۆر جار وەکو تێگەشتوین کە دایک و باوکەکە هەوڵەن بیڕشێننەوە بۆ ئەوەی ئەو بە حساب وەکو غەسلێک بۆ کوشتنەوەیەکی مەعیدە بێت تەبعەن ئەمە خراپترین کارە کە لە کاتی نۆت خواردنەوە ڕووەدات باشتر وایە ئەگەر مناڵەکە خۆی نەڕشێتەوە ئەمە هیچ هەوڵێک نەدەین بۆ ڕشانەوە چونکە لە کاتی ڕشانەوە احتیمالی هەیە گوردیلەکانی نەوتەکە بچێتە ناو بۆڕی هەناسە ئەو کاتە کێشەکەمان بۆ گەورەترەکە کە ئەچێتە ناو بۆڕی هەناسە شتێک دروستەکە کە مە پێڵێن chemical pneumonitis یانی التهابکردنی کۆئەندامی هەناسە یا سیەکان بەهۆی مادەی کیمیاوە ئەمە تەبعەن زۆرترە خایەنێت بۆ چاکبوون و قورستریشە بۆ چاکبوون بۆیە باشترە ئێمە حەولێ ڕشانەوە نەکەین زیاترین کات وەکو وتم لە بەهارانە ڕووەدا باش وایە دایکان باوکان ئاگاداری مناڵەکانیان بن و هەڵگرتنی نەوت لە ناو دەبەی ئاو یا لە ناو ئەو شتانەی کە ئێمە بەکارێنین بۆ ڕۆژیانی ڕۆژانە بۆ کاتی خواردنەوە ئەمە هەڵەیەکی گەورەیە کە ئەکرێت زۆربەی کاتیش لەوانەوە دەست پێکات ئەگەر نیشان بڵین چەندێ خەتەری هەیە بۆ مناڵەکە بەپێی بڕی ئەو نەوتەیە کە ئەیخواتەوە چەندێ زیاتر بخواتەوە ئەوە خەتەری زیاترە ئێمە هەنێ جار لەوانەیە پێویست بکە بە غەستی مەعیدەش ئەو کاتە بێ بە شێوازی تایبەتی خۆی هەیە کە ئەمە بێ جۆرێک غەسلەکەی بکەین کە دڵنیابین لەوەی نەوتەکە ناگەڕێتەوە بۆ ناو ئەوە لە خەستخانە ئەکرێ کەمێک ئازاری زگ دروستەکە هەندێک جار تا دروستەکە لەوانەیە تەسیراتی نەوتەکە تا هەفتەیەک بمێنێتەوە لە ناو جسمە بۆیە باشترە هیچ کارێک نەکەین ئەو کاتانە ئەگەر ئۆکسیجین دانەبەزێ ئەگەر کێشەی سەرەکی بۆ مناڵەکە دروست نەکە باشترە ئێمە ڕاوەستین یا نزیکترین شوێن کە بتوانین سەردانیکەین لە خەستخانەیە بۆ ئەوەی لانی کەم 24 ساعتێک لەژێر چاودێریا بمێنێت. feature ێکی دیکەمان هەیە لەسەر بابەتی قاوەخانەی سەر شەقامە لە هەرێمی کوردستان بە تایبەتی لە شاری سلێمانی ئێستا و بابەتە زۆر بووە کە لەسەر شەقامە قاوەخانە دروست بکرێت. سەرەتاکانی دروستکردنی قاوەخانەی سەر شەقام چون لە جان کافێوە بوو لەسەر شەقامی سالم کە بە سەوڵەکە لای خۆمان بەشی زۆری ناسراوە بۆ لە زۆربەی شوێنەکانە دانرێ دروست کراوە. جا ئەسکەندەر کە خاوەنی قاوەخانەکەیە باس لە بیرۆکەی سەرەتای دروستکردنی قاوەخانەکە دەکات و چۆن دروست کرا. سەرەتاوە باسی ئەوەی کرد لە قسەکانە دواتر ئەشی بینین دەڵێ من براکەم کە بانگی کردووم بۆ دیاربەکر بۆ یەکەم جار لەوێ من قاوەخانەی سەر شەقامم بینی بیرۆکەکەم لێوە وەرگرتووە هێنامەتە سلێمانی و لێرە تەتبیقم کردووە با بەخۆمان گوێمان لە ئەسکەندەر خۆی بێ بزانین چی دەڵێ لەو بارەیەوە. سەرەتای دروستکردنی قاوەخانەیەکی سەر شەقام کە ئەم قاوەخانەی سەر شەقام لە هەموو دنیاە قاوەخانەیەکی باوە و قاوەخانەیەکە کە بە شێوازێکی کلاسیک ئیشەکات من لە یەکەم سەفەرما کە برایەکم بۆ شاری دیاربەکر داوەتی کردم چوومە شاری دیاربەکر و ئەم شێوازە ئیشەم بینی کە شێوازێکی زۆر زۆر جوان بوو بەلامەوە و لەگەڵەوەشا کە خۆم قاوەمە خواردەوە حەز بەکرد کە ئیشی قاوە بکەم. ئەوە بوو کە لە ساڵی 2017 ئەم جێگا بچووکەمان دانا و سوپاس بۆ خوا کە بە شێوازێکی ستاندارد و بە شێوازێکی زۆر زۆر باش پێشوازی لەو کەسانە ئەکەین کە یەنە لامان ڕۆژانە. لە ئەوەڵەوە ڕێگریەکان زۆر بوو کەەوە بوو لە ساڵی پار مانگی چوار ینی ڕێگریەکان وای لێ هات بەرەو زیاتر ڕۆیی ئەوە بوو بەڕێز کاقوبا تاڵەبانی تەداخلی مەوزوعەکەی کرد و کە بە شێوازێکی زۆر باش support کراین و ئەوە بوو کە هاوکاری کراین کە بۆی کە بەردەوام بین لە ئیشی خۆمان و بەردەوام بین لە خزمەتکردن بە خەڵکی شاری سلێمانی خۆشەویست. بەڕاستیەکەی ئەگەر بگەڕێینەوە بۆ ئەوەی کە لە ڕابردووە هیچ هاوکارێکی گەنج نەکراوە ئەمە ڕاستیە کە زۆر گەنجمان هەبووە وڵاتیان بەجێ زۆر گەنجمان هەبوو کە لەوەی کە هیچ هەلێکی کاری نییە هیچ ئیشێکی نییە لەم شارەمانە ڕۆشتە دەرەوەی وڵات بەڵام بە خۆشحاڵیەوە ئێستا ئەبینین کە گەنجەکان هەوڵێن لەسەر شانی خۆیان بەبێ ئەوەی کە چاوەڕێی ئەوە کەن کە لە لایەنێکەوە دابمەزرێن یان چاوەڕێی ئەوە بکەن کە لە شوێنێکەوە ئیشیان بۆ بدۆزرێتەوە هەوڵی ئەوایەن کە ئیشی خۆیان کەن و بزنسی خۆیان کەن هیوادارم هەوڵەکان زیاتر بێ هیوادارم کە ئەو شوێنانەی کە هەیە لە شاری سلێمانیە هەوڵ بدرێ هەموو شوێنەکان بکرێ بە شوێنی ڕەسمی و و بکرێ بۆی کە ئەو جێگایانی کە دانرێ هەر ئەوە نەبێت کە دابنرێت و ئیش بکات هەوڵ بدرێ ئاسانکاریان بۆ بکرێ هەوڵ بدرێت لەلایەن حکومەتەوە هاوکاری بکرێ و لەلایەن سەرۆکایەتی شارەوانیەوە بەتایبەت هاوکاریەکی باشیان بکرێ. سەرەتا کە دەستمان پێکرد ینی بەڕاستەکەی کە پێشتریش باسم کردووە ینی وەکو هەموو گەنجێک منیش گەنجێکی ینی ئیشم لە لای خەڵکە کرد ئیشم لە کۆمپانیاکانە کرد یا ئیشم لە شوێنێکا کرد ئەوە بوو کە ئەوەڵ دەستم پێکرد ناڵم زۆر خەڵک هەبوو ینی گاڵتەی پێکردم هەبوو چۆن ڵی کێشەی بۆ دروستە کردم کە منە میشاکەم بەڵام لەگەڵ بەردەوامی لە ئیشەکەما سوپاس بۆ خوا ئێستا لە قاوەخانەی جان لە سلێمانی کە ئیشەڵا بەم نزیکانەش لە شاری هەولێر لقمان ئەکرێتەوە بەڵام ئێستا لە شاری سلێمانی بە خۆشحاڵیەوە حەو کەس لە قاوەخانەی جانا ئیشەکات. هەموو ئەو ڤیستیڤاڵانەی کە کردوومانە تا ئێستا یانی لەسەر شانی خۆمان سپۆنسەرمان کردووە بەڵام ئێم من بە بیرکردنەوەی من ئەم شتە ئەبێت لە بچێتە ناو ینی بچێتە ناو هەموو جێگەیەکەوە ینی تەنانەت بۆ نمونە کردنەوەی کردنەوەی مەکتەبێکی تازەیە کردنەوەی نەخۆشخانەیەکی تازەیە کردنەوەی هەر جێگەیەک پێویست بەوەکە کە قاوەی تیابێ بۆ پێشوازیکردن لە میوانەکان لەبەرەوەی ئێمەش هیچمان فەرق نییە لەگەڵ ئەو کەسانی کە لە دەرەوەی ئەم وڵاتە ئەژین ئەبێ هەوڵ بین لە هەموو شوێنەکانە بتوانین کللتوری قاوە دروست بکەین هیوادارم بتوانین زیاتر خزمەتی خەڵکی شارەکەمان کەین هیوادارم لایەنی پەیوەندیدار زیاتر هاوکارمان بێ بۆ ئەوەی کە بتوانین خزمەتێکی باشتر کەین لەم شەقامەیە. دەچینە لای تەوەری یەکەمی بەرنامەکەمان، وەک لە سەرەتاشەوە باسمان کرد، نەتەوە یەکگرتووەکان ئەمڕۆی بە ڕۆژی جیهانی ئاو داناوە، لە ساڵی 1993 وە دیاری کردووە کە ئەمڕۆ ڕۆژی جیهانی ئاوە، جا چەند ئامانجێکیشی دیاری کردووە، ئەمساڵ ئامانجی شەشەمە کە بەدی بهێنرێت و بڕیاریشە لە ئەمڕۆوە لە 22 ی مانگ تاوەکو 24 ی مانگی سێ لە نیویۆرک کۆنگرەیەکی جیهانی تایبەت بە ئاو ساز بکرێت. هەندێک داتای خستۆتە ڕوو نەتەوە یەکگرتووەکان دەڵێت ساڵانە 1.4 ملیۆن کەس دەمرن بە هۆکاری نەبوونی ئاوی پێویست و نەبوونی شوێنی دەستشۆری پێویست شوێنی دەستشۆری تەندروستی پێویست لە چوار کەس یەک کەس ئاوی شیرینی پێویستی خواردنەوەی دەست ناکەوێت واتە ئێستا گەر ژمارەی دانیشتوانی گۆی زەوی 8 ملیار کەس بێت 2 ملیار کەس هەیە کە ئاوی خواردنەوە ئاوی شیرینی پێویستی دەست ناکەوێت. نیوەی دانیشتوانی گۆی زەوی کە چوار ملیار کەسن دەستشۆری تەندروستی پێویستیان نییە. لە گرفتەکان لە عێراق و هەرێمی کوردستانیش زۆرن، بە تایبەتی ئێستا گرتنەوەی هەردوو ئاوی ڕووباری دیجلە و فورات لەلایەن وڵاتانی دراوسێوە گرفتێکی گەورەی بۆ عێراق دروست کردووە و تەنانەت مەترسی ئەوەی هەیە کە وڵاتی نێوان دوو ڕووبار بێ بە وڵاتی بەبێ ڕووبار لە ساڵی 2050. ئێستا محەمەد شیاع سوودانیش خۆی سەرۆکوەزیرانی عێراق لە تورکیایە قسە لەسەر ئەو بابەتە دەکات. دوێنێ ڕێککەوتنێک هەبوو لەگەڵ حکومەتی تورکیا کە لەم ساڵدا ئاوی دیجلە زیاتر بەربدرێتەوە بۆ عێراق بۆ ئەوەی کە لەو کێشانە زیاتر بە دوور بێت. لە هەرێمی کوردستانیش جگە لەوەی کە خراپی ئیدارەدانی ئاومان هەیە، ئەم ئاوانەی کە ناوچەیەکی نیمچە وشکین ئێمە باڵا بارانێکی باش دەبارێت لامان ساڵانە بەڵام نەتوانراوە سوود لە سەرچاوەکان وەرگرین لە دروستکردنی بەنداو لەوەی کە ئاوی باراناو تێکەڵ دەبێت لە ئەگەڵ ئاوی ئاوەڕۆمان هەروە گرفتە گەورەکەش ئەوەیە کە لە کشتوکاڵ ئاوی شیرین بەکاردێنین و بە ڕێگە کۆنەکان بەکارین ڕێگەی دڵۆپاندن نییە بەپێی ڕاپۆرتێکی نەتەوەیەکگرتووەکان 70% ئاوی شیرین لە سەرتاسەری جیهاندا لە کشتوکاڵ بەکاردێنرێت. لە باکووری ئەفریقا و ڕۆژهەڵاتی ناوەڕاستیش کە ئێمە دەگرێتەوە ڕێژەکە زۆر زیاترە بۆ بە نزیکەی 75%. جا هەر تاکێک لە هەرێمی کوردستان ڕۆژانە ئەمە بە معەدەلی وەرگیراوە 360 لیتر ئاوی بۆ دابین دەکرێت. کە بەڵام ڕێژەی ستاندارد ڕێبین پێم وابێ خۆی 200 لیترە. 200 لیترە. هەر تاکێک لە هۆڵەندا یانی ڕۆژانە 150 لیتر ئاوی بۆ دابین دەکرێت بەپێی هەندێک توێژینەوە کە کێشەشیان کراوە نیە بەشیان ئەکا. بەشیان ئەکات هەندێک توێژینەوە کراوە لە توێژینەوە ڕەسمی نین بەڵام وەکو داتایەک وەریان گرتووە لە هەندێک ماڵ بەشی جیۆلۆجی زانکۆی سلێمانی کاڵێن لە ڕۆژێکە تاکێک لە هەرێمی کوردستان 100 بۆ 150 لیتر ئاو بەفیڕۆیات یانی ئەو تاک ئەو ئاوەی کە بۆ تاکێکی هۆڵەندی دابین ئەکرێت ئێمە خۆمان ڕۆژانە بە فیڕۆیەوەین لە سودان ڕۆژانە نزیکەی 5 لیتر ئاو دابین دەکرێت بۆ تاکێک ئاوی شیرین ئەمانە هەمووی گرفتی گەورەن ئەمڕۆ لەگەڵ بەڕێز دکتۆر یاسین ئەحمەد بەڕێزیان پسپۆری ئاون و لە هەمان کەریشتا مامۆستان لە زانکۆی سلێمانی لەگەڵمان میوانە دکتۆر دکتۆر گیان بانیت باش بانیت باش و بەخێرهاتی بەخێر بێیت زۆر سپاس. زۆر سەرچاوان سپاس بەخێر بێیت. ئەگەر بە پرسیارێکی گشتی لەسەر هەرێمی کوردستان دەست پێ بکەین وەرزی باران بارینە لە مانگی سەیا بارانێکی پاش باشمان بۆ باری دکتۆر بەڵام ئێمە بەزان ئێوە زیاتر ورد ئەبنەوە لەو بابەتە کێشەکەمانەوەیە کە ناتوانانی سوودێکی تەواو لەو ئاوانە وەربگرین وایە؟ بەڵێ زۆر سپاس بۆ ئەم چاوپێکەوتنە. تەبعەن قسەکەی جەنابتە ئێمە باران ینی هەر لە سەر گۆی زەویش بە پێی کات و بە پێی شوێن بە ویستی ئێمە نییە ینی ئەو شوێنەی کە لی ئەبارێ پێویستمان پێی نیە ئەو شوێنەی پێویستمان پێیەتی لی نابارێ ئەو کاتەی پێویستمانە نابارێ جا ئێمە بۆ چارەسەری ئەمە پێویستە چی بکەین یەکێک لەوانە گلانەوەی ئەو ئاوی بارانەیە کە لە کاتێکی با بڵین ناپێویستە ئەبارێ یا زیا لە پێویستە بارێ بۆ کاتێکی پێویست یعنی گلانەوەی بارانەکە لە زستانە بۆ هاوین. بەو سیغەیە. هەڵبەتە ئێمە وەکو پرۆپۆزەڵ وەکو با بڵین راپۆرت ئەمانە زۆر ئیراوە بە حکومەت هەر لە ناو فەرمانگەکانیش زۆر هەیە بەڵام ئیشی لەسەر نەکراوە یعنی بەڕێوەبردنی ئاومان زۆر خراپە ئێمە ئاومان هەیە بەڵام بەفیڕۆی ئەیەن وەکو جەنابت ئاماژەت پێیا ینی لە بەفیڕۆیانەکە هەر لە ڕووبارەکانەوە دەستپێەکە هەتاوەکو بەکارهێنانی ناو ماڵ و تاکەکانیش بۆیە بە دڵنیاییەوە ئێمە ئاوی پێویست بەردەسە بەڵام سوودی لێ نابینی. باشە دکتۆر تۆ ئەڵێی کە بەڕێوەبردنی ئاومان باش نییە دەکرێت بە یاسا ئەمە ڕێک بخرێتوانی یاسای بەڕێوەبردنی ئاومان هەبێت و کار لەسەرەوە بکات کە ئاو بە فیڕۆ نەدرێ؟ بەڵێ یاساکە زەروری ینی لە هەموو شوێنێک هەیە ینی ئێستا لە ئەمریکا لە ساڵەکانی حەفتاوە دوو بە دوو یاسا هەموو شتەکانیان ڕێکخستووە بەڕاستی دوو act ی پێوترێ ینی با بڵین هینی بڕیاری کۆنگرێسە Clean Water Act لەگەڵ Safe Water Act ە ئەوانە هەردووکیانی تهدید کردووە ڕێوشوێنەکان چییە ئێمە ئەمانەمان نییە بەڕاستی ئێمە پێویستمان بەوەیە نازانم یاسایەک هەبوو لە پەرلەمان وابزانم دوو جاریش خوێندنەوەی بۆ کرا بۆ پاراستنی سەرچاوەکانی ئاو نازانم گەشتە کوێ چی پێکرێ بەس کێشەی جێبەجێکردنمان هەیە ئێمە هەروەکو ئاماژەم پێیا ئێمە کێشەی پلان و پلان داڕشتن و با بڵین ئەو شتانەمان نییە کێشەمان هەیە لە جێبەجێکردن لە هەموو بوارەکانە هەتا لە چۆ لە بواری سیاسیەوە بۆ بواری ئیدارەی هەچ جێگەیەک لە کوردستانە ئێمە کێشەی جێبەجێکردنمان هەیە ئێمە ئەو ئەو شتانەی کە زەرورە جێبەجێ ناکرێ بۆ نمونە لەسەر ڕووبارەکان پێویستە ئەو شوێنانەی کە با بڵین ئاوێکی زۆری پیا ئەڕوات و بە فیڕۆ ئەڕوات چکە باران بارین چۆنە ینی ئاوەکە یەتە سەر زەوی احتیمالە بەشێکی بچێتە ژێر زەوی بە سینێکی زۆر یەتەوە وەکو با بڵین باراناوێک ئەم باراناوە ئەبێت تۆ نێڵی لە دەست بڕوا بۆچی ئەمە بەسیترین با بڵێین ئاسانترین ڕێگەیە بۆ ڕووبەڕووبوونەوەی گۆڕانکاری کەشوهەوا. چۆن نێڵی لە دەست بڕوا؟ لە ڕێگەی ئەبێ گلی ڕیسایکلینەوە بەیتەوە جارێکی تر نەخێر یان هەر گلی ئەوەتا بەیتەوە گلی ئێمە بەیتەوە؟ بەڵێ. بەڵێ ئێمە جارێ مەرحەلەی ڕیسایکلین قورسە بۆ ئێمە بەڕاستی چونکە ئێمە لەسەر واقیعەکە قسە بکەین ئێمە وەنیە ئێمە تەنها پاکردنەوەی ئاوی با بڵێین مەجاریەکانمان نییە کە ئەمە خەتەرێکی زۆر گەورەیە بۆ سەرچاوە ئاویەکانی تر. مەعقول نییە قەڵادزێ و ڕانیە با بڵێین کە ژوور ئێمەن upstream ی سلێمانین هەموو مەجاریەکەیان بە شێوە لە شێوەکان یەتەوە سەر دەریاچەی دوکان ئێمە دەریاچەی دوکان بەکارەهێنین ئێمەش ئاوەڕۆکەمان ئەنێرین بۆ دەربەنیخان لە خوار ئێمە و لە دەربەنیخانەوە بەکاریە بەبێ هیچ چارەسەریەک ئەمە بۆ خۆی کفرێکی ژینگەییە بەڕاستی ئێمە ئەبێ یەکەم جار لەسەر ئەو مەجالە ئیش کەین هەر تەنیا پاکردنەوەیە چونکە پاکردنەوەش سێ سێ مەرحەلەی هەیە با با بڵێین قۆناغی یەکەمی پاکردنەوە بکرێ بۆ ئاوی زێرابەکان و مەجاریەکان بۆ ئەوەی لە سا تقریبا 60 بۆ هەفتای ئەو organic load ەی با بڵین ئەو پیسەی کە لە گەڵیایەتیە توانین لای بەرین بە مەرحەلەی با بڵین قۆناغی یەکەمی چارەسەرکردن دوای ئەوە بچینە قۆناغەکانی تر ئێمە ئەوەمان هەبێ ئینجا باسی recycling ی ئاو بکەین بەڕاستی چونکە تۆزێک شتەکە لە ئیمکانەتی ئێمە نییە چونکە بێت سێ مەرحەلە پاکی کەینەوە ئینجا توانین دووبارە بەکاری بێن ئەویش خواردنەوە نا تا ئێستا کەس لە جیهانە ئاوی مەجاری پاک ناکاتەوە بیخواتەوە بەڕاستی هەرچەنە ئەکرێت ئێستا تەکنەلۆجیا وای لێ هاتووە مەسەلەن ئەگەر فلتەری RO ت هەبێ Reverse Osmosis filter ئەتوانێ هەموو شتێک لابەرێ جا ئێمە ئەبێت چی بکەین ئیش لەسەر ئەوە بکەین کە ئەو باراناوەی کە ئەڕوا لە دەستمان گلی بینەوە بەچی بە بەنداو دروستکردن ینی زۆر وازحە اینەکە و پێم وابێ پرۆپۆزەلی زۆری شەیە بەڵام ئیشی لەسەر نەکراوە بەڵێ دکتۆر جا جگە لەوە ینی ئەرکی حکومە دروستکردنی بەنداو هەندێک جار لای خۆشمان ینی بۆ ماڵێک بۆ خۆی ئەتوانێت بێتە سەرچاوەیەک بۆ ئەو بابەتە. ئێستا بۆ نمونە لە ئەردەن کراوە لەوەی کە کەسێک هیچ کەسێک یانی ئەو ئاوەی کە لە ماڵەکەی لە بروەکەی دەرەچێت ئەبێ بخرێتە خەزانێک لە خوارەوە دواتر بۆ کشتوکاڵکردن بەکاربێنێ. ئێمە وابزانم هەر خوێندکارێکیشتان هەیە ماستری لەسەرەوە گرتووە ئاوی باراناومان تێکەڵی ئاوی ئاوەڕۆژەکەین ئەمانەش کێشە نین؟ بەڵێ لەدەست چوونە ئەمەش بالزبط بەڵێ با بڵێین تۆ ئاوی سەربانی ماڵەکان بۆچی لەبەرئەوەی کۆکردنەوەی ئاسانترە وەنیە؟ وەک لەوەی هی سەر جادە و بانەکان تۆ بە چی کۆیەکەیتەوە بەڵام ئەو بۆ خۆی یەتە خوارەوە ئەگەر وەک تۆ فەرمووی لە خوارەوە لە با بڵێین لە ناو حەدیقەکە لە شوێنێک ئەتوانی وەکو ژێرزەمینێک تەعاملی لەگەڵا بکەی خەزانێک دروست کەی ئەو ئاوی بارانەوە گەر کۆکەیتەوە ئەتوانی بەکاری بێنیتەوە بۆ وەرزی مەسەلەن لە وەرزی بارانە ئەویش تۆ یعنی لە ماڵێکا ئەو پەڕی بتانی بە ڕەئی من سێ مەتر تا پێنج مەتر مکعب گل بەیتەوە لەوە زیاتر هینت نییە ئیمکانێتت نییە اینجا دوایەوە بەکارهێنانەوەی هەر بۆ ناو ماڵەکە ئەبێ و دووبارە دیسانەوە بۆ خواردنەوە بەکار نایەتەوە چونکە ئاوی باران بەڕاستی کە ئەبارێ pH ەکەی بە پێی ستاندەری ئاوی خواردنەوە نییە چونکە پاکترین جێگە کە بارانی لێ ئەبارێ pH ی ئاوەکە نزیکی پێنجە جا شوێنە با بڵین پیشەسازیەکانیش pH ەکەی نزمترە ئەم pH ە نزمە خراپە یانی بەسیترین پارامیتەری quality ئاو با بڵێین چۆنایەتی ئاو pH ە pH ەکەی گونجاو نیە بۆ دەرفەتێک بۆ ئەوەی کە ئێستا ڕۆژانە تاکێک 360 لیتر ئاوی بۆ دابین ئەکرێت 100 بۆ 150 بە فیڕۆ ئەیات لە جێگەی ئەوەی کە ئەچن حەوشە و بەردەم دەرگا ئەشۆن بە ئاوێکی شیرینی پاک کشتوکاڵ کشتوکاڵێک هەیە بۆ نمونە لە باخێکی بچووکت هەیە یان کشتوکە بەشێکی کشتوکاڵی بچووکت هەیە لە بەردەم ماڵەکەی خۆت ئەوە بکەی بە سەرچاوەیەک بۆی. ڕێکە یانی شتێکی مەعقولە بەڵام پێ دەڵێم یانی کێشەکە لە وایە یانی خەڵک ئیمکانێتی ئەوەی لەوا چێ نەبێت چونکە تۆ ئەبێ لە ناو ناتوانین نەخشەسازیمان بگۆڕین بیناکانمان؟ ئەتوانین بە دڵنیاییەوە ئەتوانین بەڵام ئەوە بە ڕەئی من stage ی دوای با بڵێین ئەوەیە کە تۆ بکەویتە مەرحەلەیەکی واوە ئەرکن چونکە ئینسان دایمەن کاردانەوەی بۆ ڕووداوەکان و بۆینەکان بە پێی با بڵین خەتەر دروستبوونە لەسرت تۆ لە مەرحەلەی یەکەمە مەفروزە ئەوانەی کە لە دەست ئەچن گلی بینەوە وەکو باراناوەکان ئێستا مەسەلەن ئەو بەنداوانەی کە لە شارباژێڕ لە پلانایە و هین بێت تەواو بکرێ ئەگەر تەواو کرێ ئاوێکی زۆر گلەیرێتەوە لەوێ ئێمە لەوانەیە بڵێم پێویستێکی وات بە ئاوی دوکان نەمێنێت چکە مەڕاستی ئێستا ئێمە سێ ڕۆژ جارێ ئاوەین بە خەڵک پرۆژەی دوکان هەتاوەکو چەمچەماڵە ڕوات ینی ئەو لەگەڵ گۆڕانکاری کەش و هەوا لەگەڵ زیابوونی دانیشتوانە ئێمە بەرەو ئەوە ئەچین کە نەتوانین ئەسڵەن ئەو سێ ڕۆژ جارەش کە سێ سەعاتە وابزانم دابین بکەین. کەواتە دکتۆر ئەتوانین بڵێین کە ئاستی هۆشیاری هاوڵاتیان تا ئێستاش لە هەرێمی کوردستان نەگەیشتۆتە ئەو ئاستەی کە پارێزگاری لە ئاو بکەن و پاراستنی ئاویان هەبێت و ئاو بەفیڕۆ نەدەن؟ نەخێر نیمانە یانی ئاستی هۆشیاریمان لەوان بە نزیکی سفرە. چۆن ئەو ئەو ئاستی هۆشیارە بەرز وەڵاهی ئیتر ئیشێکی قورسە ئەرکی هەمووانە یانی خۆی بەڕێوەبردنی ئاو یا ژینگە ئەرکی تەنانەت حکومەتیش نییە بە تەنیا ینی ئەرکی لە تاکەوەیە کۆمەڵە ئینجا هاوکاری بڵین بڵێ چونکە شتەکە بۆ هەمومانە بەڵام کێشەی ژینگە چییە چاکسازی یا پارێزگاری لە ژینگە سەرچاوە ئاویەکە سەرچاوەکانی ئەو بە تەنها تەسیرەکە لەسەر خۆت بە دیاریکراوی دەرناکەوێ سە من پیسبوونێک لە هەوایە دروست کەم تێکەڵی هەوا ئەبێ و ئەڕوات بەڵام ئەگەر لە ماڵەکەی خۆما بوایە پیسبوونەکە لە ماڵەکەی خۆتا قەتیس بوایە ئەوسا چارەسەرت دەکرد و کێشەکە ئەوەیە ژینگە یەک ژینگەمان هەیە هەمومان هەمومان یەک ژینگەمان هەیە کەسیش ساحێبی ژینگەکە نییە بە تەنیا و بە هەمووشمان هەر بەشدارین تایە. ینی بۆیە پلانەکانی چاکسازی لە ژینگەیە هەتا لەسەر مستەوای با بڵێن نەتەوە یەکگرتووەکان ئەوە تا ئەم ئینە تازەی کە بڕیارە ئەمڕۆ دەست پێ بکات تا 24 مانگ لە نیویۆرکە با بڵێین ڕۆژی جیهانی ئاو کۆنفرانسە ئەڵبەتە ئەمە چەند چالاکیەکی تیاکرێ یەکێک لە هەدەفەکانی ئەوەیە کە تەشجیعی حکوومەتەکان بکە و لایەنە سیاسیەکان بە تایبەتی ینی هەڵبەتە ئەوانەی کە حکوومەتەکان بەڕێوە بن کە بەشدارێکی کارایان هەبێ تا ئێستا ئەوانیش کارانین بەڕاستی چونکە ئینسان وا هینی هەیە یەکەم جار بیر لە بەرژەوەندی خۆی کاتەوە وەنیە؟ بەرژەوەندیەکەی خۆشت ئەوەیە کە ئین بێ بەڵام کەس ئەو هۆشیاریەی تا ئێستا لای خۆمان بە تایبەتی نییە کە دەست بە ئاوە بگرێ ئاویەتەوە وەک کاک ڕێبین فەرمووی حوشەی پێشۆین ئەوەی پێشن زیا لە پێویست زیا لە پێویست ینی لەوانەیە تۆ ئەگەر خۆڵبارینێ شتێ بێ پێویستکە. حەوشە و بانەکەت بشۆی بەڵام حەقێکی بەردەم دەرگا کۆنکرێتی بەردەم دەرگا بۆچیەتی دەرگا ینی جادەکە جادە قیرەکە ئەشۆرێ لای ئێمە ینی دکتۆر ئەوە ئەکرێت بۆ نمونە ئاوی ئاوەڕۆ و ئاوی باراناو جیا بکرێتەوە یانی دوو مەجاری دروست بکرێت نموزەجی وا هەیە لە جیهانا؟ ئەبێ بەڵێ خۆی ئەوە ڕێگە ڕاستەکەیە ئێستا من بە بەس ئەبێ لە سەرەتاوە کرابێ بەڵێ پێم وایە ئەزانی دکتۆر. چۆنە شتەکە قورس نییە ئێستا من ئەوە بە با بڵێین بە دەرس بە خوێندکارەکانمی ئەڵێنەوە ئەڵێمەوە لە چوار با بڵێین water supply and sewerage وانەکە ناوی ئەوەیە یەکێک بەڵێ. بەشێک لە هینەکە باسکردنی ئاوەڕۆیە ئاوەڕۆ مەفروسە جیا بێت بۆچی لەبەرئەوەی ئەگەر تێکەڵ بوو چەنەها کێشەی بۆ دروست دەبێت لە تێکەڵەکە بۆچی لەبەرئەوەی بۆن و پیسی مەجارە تێکەڵەکە یەتەوە سەر جادەکان ئەوانەی کە ماڵیان لە سەر جادێ و inlet ی باراناوەکەیان لێ نزیکە و معاناتیان هەیە بەڕاستی حەشەرات و مشک و ئەمانەشی لێتە دەرەوە لەوێەوە بەڵام تۆ ئەگەر جیات کردەوە با بڵین ئاوەڕۆی ماڵانەکە قورسەکەیان با بڵێن پیسەکەیان داخراوە ئەوی تر با بڵێن ئاوەڕۆی سەربان و جادە و هینەکان ئەچێتەوە سەری کە ئەمەیان دوو پێوترێت separate system یعنی ئەویتریان combined system ە ئەم combined system ە لە ئاوی لە کاتی بارانا با بڵێن بارانباری ناتۆ ناتوانانی ئەگەر با بڵین محەتەی معالەجە شت هەبێ هی ئاوی مەجاری لە کاتی باراناوە ناتوانانی چارەسەری ئەو ئاوی مەجارێ بوو بۆچی لەبەرەوەی ئەبێ بە لافاو یانی هینەکەی زۆرە بێت حەجمەکەی زۆرە بێت بۆیە مەجبوری بە بێ چارەسەر فڕیتە ناو سەرچاوە ئاوەکانەوەی بایپاسی بکەیت لە وێزگەکانی چارەسەریەوە بەڵام ئەوی تریان ئەتوانی چارەسەر بکەی بۆچی لە بڕی خۆی بە تەنایە ئەمە یەکێک لە باشیەکانی ئەو ئینەیە و لە وڵاتە پێشکەوتوەکانە بە دڵنیاییەوە جیاوازە اینجا ئەو ئاوی هینە ئەتوانی بە بێ چارەسەر هەرچەند هەرچەند ئێستا لە وڵاتە پێشکەوتوەکانە چارەسەری ئاوی باراناویش هەیە چونکە ئەویش پیسە بە تایبەت یەکەم باران کە پێوترێ first flush پیسایی سەر جادە و بانوشتەکان هەمووی چوار پێنج مانگ لەوانەیە شەش مانگ بێ هەمووی کۆبۆتەوە یەکجار ئەیشواتەوە هەموو دیقەتەین کە بارانێکی یەکەم جارە بارێ گەر بە سیارێکی ڕەنگ سپیا بە جادەکان بڕۆی ڕەشە بێ وەنیە هەر ئەبێ بە ڕەش یعنی بەڕاستی بۆچی لە بەرەوەی پارچەی تایە و هینی سیارەکانی دۆخێکی تریشمان هەیە دکتۆر بەکارهێنانی کشتوکاڵ ینی لە کشتوکاڵدا ئێمە ئاوێکی زۆر زۆر بەفیڕۆیین بڵێ ئەگەر ئەم دۆخەمان بەم شێوەیە بەردەوام بێت، دڵۆپاندن نەبێت، هۆشیاری هاوڵاتیان بەو شێوەیە بێ، گلدانەوەی ئاو بەو شێوەیە بێ، دروست نەکردنی بەنداو بێ، چ مەترسیەکمان لەسەرە؟ خۆی بە پێی دراساتی تازە ئێستا مەفروزە بە یەکێک لەو ڕێگایانە sprinkler ە، ئەوەی تەریقەی دڵۆپاندن، سۆندەیەک ئەبەیتە بن هینەکە و بە یا بۆ کێڵگەکان بەڕاستی فرەیمێکی با بڵین قاعدەیەکی گەورەیە ئەڕوا بەسەر هینەکە و ئاوەڕشێنێ پیا بەسەریا بەڵێ یەکیان sprinkler ە یەکێکیان ئەویتریان drip ە ینی با بڵین یەکیان قەترەیە یەکێکیان ڕشاننە لەسەرەوە تۆ ئای بەس ئەو ڕێگە تەقلیدەی کە ئێمە بەکارێین لە کشت و کاڵا بەڕاستی لە سا هەفتای ئاوەکە ئەتوانین بگێڕینەوە ئەگەر ڕێگە تازەکە بەکاربێنین دڵۆپاندن دڵۆپاندنەکە و یان ڕشاندنەکە ینی لە سا سی ئاوەکە ئەو کاتە بکەین سا هەفتای ئەتوانی با بڵین پاشەکەوت بکەیت بۆیە تەریقەیەکی زۆر مکلیفە بە نسبەت ئاوەوە و تەریقێکی زۆر کۆنە پێویستە بیر لەوە بکرێتەوە بەڕاستی خۆمان بگونجێنی لەگەڵ ئەم دۆخەی گۆڕانکاری کەشوهەوا ئەبێ بکرێ بەڕاستی نەکرێت تۆ کێشەی ئێمە چییە؟ تاوەکو ئێمە بەپێی زانست و بەوانە ئیش ناکەین بەداخەوە ینی لە بەتایبەت لە عێراق و لە کوردستان و لەم ناوچەیە بە گشت هەتاوەکو کێشەکە زۆر گەورە نەبێت تەسیرێکی مباشر لەسەر نەکا ئیجرائات ناکەین ئەو کاتەش درەنگە. چ مەترسیەکمان لەسەر ئەگەر ئیجراتانە نەکەین؟ یانی ئاوی خواردنەوەت بە دەرەجەی یەکەم دەست ناکەوێ وەکو با بڵین ئاوی ژێر زەویش ئەگەر تحویل بکەی بۆ ئەوە ئەوە تا ئێستا نمونەمان هەر وازح هەیە لە هەولێر ئاوی ژێر زەوی چۆتە خوار 600 مەترەوە یعنی بەڕاستی کفرە تۆ لە عمقی 600 مەتر ئاو لێدانی دەربێنی. بیرانە کە. ئێستا زۆر بەربڵاوە ڕێبین ینی لێدانی بیرەکان بە قوڵاییەکی زۆریش ئەمە چ کاریگەریەکی دەبێت چ لەسەر کەمبوونەوەی ئاوی ژێر زەوی و پاشانیش ڕەنگە زۆر جارە ماڵانی کە بیریان هەبێت زیاتر ئاو بەفیڕۆ بن کاریگەریەکەی زیاتر نابێت؟ بەڵێ بە دڵنیاییەوە ئەوانیش ئیسرافێکی زیاترەکەن لە خەڵک چونکە دایمەن ئاوەکە لەبەر دەستێتی و بۆ هەموو بۆ هەموو شتێکی ناپێویست بەکاریەت و ئەو ئاوە مڵکی هەموو وڵاتەکەیە هە تەنهایی ئەو کەسە نییە چونکە لە ژێرەوە با بڵێین خەزانی ئاوەکەمیان ڕەبتن لەگەڵێکە خۆ ئەو ماڵە بە تەنیا شوێنێکی بۆ دیاری نەکراوە بڵێ ئەوڵا ئەمە هی خۆمەوە نییە کەوابێ هەر سامانێکی نیشتیمانیە پێویستە پارێزگاری لێ بکرێ و بەڕێوەبەرایەتی ئاوی ژێر زەوی سلێمانی با بڵێین کاک عەباس و ئەوان هینیان هەیە بەڕاستی لەو هەنگاوی شەشەمی نەتەوەیەکگرتووەکانە ئەمڕۆ کە دەینێت. بەڵێ. سەرتاسەری جیهاندا کێشەی ئاو کێشەیەکی گەورەیە و تەنانەت دەڵێن جەنگی داهاتووی جیهانی لەسەر جەنگی ئاو دەبێت ئەگەر دۆخەکە بەم شێوە بەردەوام بێت. حەزەکەم باسێکی ئەو ڕۆژەش بکەیت لە نەتەوەیەکگرتووەکان هەنگاوی شەشەمە چی ئەبێ و عێراق و هەرێمی کوردستان چۆن ئەتوانن سوود لەو بڕیارانەی نەتەوە یەکگرتووەکان وەربگرن؟ بەڵێ، نەتەوە یەکگرتووەکان لە دوای ساڵی 92 ەوە هەموو ساڵێک لە 22 ئازارا ڕۆژی جیهانی ئاوە بەڕاستی ئەوان حەڤە گۆڵیان هەیە ینی حەڤە ئامانجیان هەیە لە چاکسازیە چاکسازیەکان لە ساڵی 2015 یاعلان کراوە هەتاوەکو 2030 ئەم حەڤە چاکسازییە شەشەمیان وەکو فەرمووت مینی ئاوە با بڵین پەیوەستە بە ئاوەوە ئاوێکی تەندروست ئاوێکی خاوێن یان با بڵێن sanitation وەکو مەخسەل و توالێت و ئەوانەیەکی سەحی کە چونکە لە نیوەی دانیشتوانی گۆی زەوی تا ئێستا لە ناحیەی دەستشتن و دەستشۆر و توالێت و ئەوانەوە کێشەیان هەیە نیوەی دانیشتوان یانی ڕوبعێکی ئاوی خواردنەوەی پێویستی دەست ناکەوێ ئەمانە بێ ئەوە چاککەن وەکو با بڵین مافێکی مرۆڤ جا ساڵانە ئەم با بڵین کۆنفرانسە بەڕێوە ئەچێ بۆ دروستکردنی فشارێک لەسەر حکوومەتەکان بە تایبەت و کێشەکەش گشتگیرە ینی ئەبێ حکوومەتەکان لەسەر مستەوای تاک لەسەر مستەوای کۆمەڵگەش ئیشی لەسەر بکرێ بە خاتری ئەوەی چی بکەین دەست بە ئاوەوە بگرین بە پێی پێویست بەکاری بێنین بۆچی لەبەر ئەوەی ئەمە مافێکی نەوەکانی دوا ڕۆژیشە ئێستا ئێمە لەوە چێ بخۆمان کێشەمان نەبێ بەڵام وەکو توێژینەوەکان هەیە لە 2050 زوربەی وڵاتەکان تووشی کێشەی کەم ئاویە بن هەتا ئەوانەی کە ینی لەسەر هینێکی ئاوی زۆرن ئێستا تورکیا ئەو هینانەی کە ئەیکات بە خاتری چییە؟ بە خاتری ئەوەی پلان دانێ بۆ پاشەڕۆژی خۆی پێویستە عێراق و کوردستانیش بیر لەوە بکەنەوە. ئەمە جگە لە لایەنە سیاسیەکەی کە گرفتێکی گەورە دروست دەکات لە نێو وڵاتاندا بە تایبەت عێراق و سووریا و تورکیا کە دیجلە و فڕاتی تێدایە. ئێرانیش. دکتۆر لە هەرێمی کوردستاندا هەڵبەت باست لە هاوڵاتیان و خێزانەکان کە باست لە ئەرکی حکومەتیش کرد ئەرکی ناوەندە ئەکادیمیەکان و زانستیەکان چی دەبێت لەم نێوەندەیە تا چەند ڕا و بۆچوونی ئێوە وەردەگیرێ لەو بابەتانەیە؟ وڵی ئێمە لە چەند جارێک چەند بۆنەیەکا من ئەوەم کردووە ینی ئاشکرام کردووە وتومانە ئێمە بە خۆڕایی هەرچەنە لە وڵاتان بە پارەیە ینی ناوەندە ئەکادیمیەکان بە پارە تێژوینەوەگەن بەڕاستی ئێمە بە خۆڕایی ئەیکەین و کردوشمانە ینی توێژینەوەشمان هەیە بەڵام کەس گوێت لێ ناگرێ ینی کەسێک نایە کە ئیسیشارە بە ئێمە بکات لە بینێکی کێشەیەەکە ئێمە خۆمان خۆ بەسەر ئیشمان کردووە مەسەرەن من توێژینەوەم هەیە چڕی باران بارینم بۆ شاری سلێمانی دۆزیوەتەوە هاوکێشەیەکم بۆ دۆزیوەتەوە بەڕاستی لە عێراقا یەکەم کەس بووم من کە کردوومە با بڵین بۆ سلێمانی کە تۆ هەر دیزاینێکی hydraulic structure ێ بکەی پێویستە بۆ intensity بارانت هەبێ ئایت هەبێ من ئەو هاوکێشەیەم دۆزی خۆ کەس لی داوا نەکردوم خۆم دۆزیمەتەوە لەسەر ئەرکی خۆم لەسەر پارەی خۆم توێژینەوەکەشم بڵاو کردوێتەوە وەکو ناوەندە ئەکادیمیەکان باوەڕ ناکەم هەر وەکو لە سەرتاشە ئاماژەم پێیا ئێمە وەکو پلان وەکو با بڵین داتا پێشنیار و کێشەمان نییە پێشنیارەکان و شتەکان مەوجودن بەڵام بە یاسا جێبەجێ ناکرێن بە با بڵین حکومەت هاوکار نییە لەگەڵ تا بۆ ئەو بەکارهێنانی ئەو لە کۆتایەکە ئێستا چی بکەین؟ وڵاهی چ لەسەر ئاستی هاوڵاتیان چ حکومەتیش. ئەرکەکەمان زۆر قورسە زۆر ئەوەیە و هیچ شتێکیش مستحیل نییە ئەبێ ئێمە دەست پێ بکەین لەسەر با بڵێین مستەوای تاک ئێمە وەکو خۆمان بیر و بۆچوونمان وابێ کە ئاو بۆ شتی پێویست نەبێ بەکاری نەهێنین ئینجا دوایەوە لەسەر با بڵێین هینی کۆمەڵگە پێویستە بۆنە و مەسەلەن ئەو هینانە ڕێکخرێ بۆ هوشارکردنەوەی خەڵک ئەتوانرێت ڕێکخراوەکان هاوکار بن ئەتوانین دەستگاکانی ڕاگەیاندن لە هەر ڕۆژێکا با بڵین ئەتوانی وەکو ڕیکلامێک دای بەزێنیت ناوە ناوە ئەو شتانە درێژخایەنە بە ئاسانی دروست نابێ ئەو بیر و بۆچوون. باسی ڕێکخراوەکانت کرد دکتۆر، ڕێکخراومان زۆرە لە بواری ژینگەیە، بەڵام کەمن ئەو ڕێکخراوانەی کە تایبەت بە ئاو و سەرچاوە ئاوییەکان و پاراستنی ئاو کار بکەن، دروستە؟ هۆکاری بۆ چی ئەگەڕێتەوە؟ وەڵاهی ئیتر هەڵبەتە ڕێکخراوەکان ئەبوایە بیریان لەوە کرێت چونکە ئێمە بەڕاستی ئەومان پێ ئەکرێت لە ناوەندە ئەکادیمیەکان خزمەت بکەین ناتوانین یانی خۆ شتێکی قورسیش نییە بەڵام دروستکردنی ڕێکخراو لەوە چێ ئەرکی خەڵکی تر بێ ئەبوایە لەو بوارەشا هەرچەنە ڕێکخراوی ژینگەیی هەیە دەستەی ژینگە هەیە ئەمانە هەیە و حەزەکەین ئێمە لێرەوە پێشنیاری ئەوەش دەکەین وەزارەتی ژینگەش دروست کرێ بەڕاستی چونکە وەزارەتێک تایبەت بێ بە ئینەکان چونکە تۆ گەر ژینگەکەت خراپ بوو ناتوانی چاکی کەیت. تەواو کێشە گەورەکەی جیهان ئێستا ژینگەیە. سپاس دەکەین دکتۆر. زۆر سپاس. دەست خۆش دکتۆر گیان زۆر سپاس بۆ تەواوی زانیاری و ڕێنمایەکانت. دکتۆر یاسین ئەحمەد پسپۆری ئاو و مامۆستای زانکۆی سلێمانی سپاس دەکەین بۆ بەشداریکردن لە تۆرێ بەرنامەمان. چون جا feature ێکی ترمان هەیە. feature ێکمان هەیە کە باس لە خانمێکی دەستڕەنگین دەکات، هەڵبەتە ئەو خانمە دەرچووی بەشی IT یە، بەڵام بزنسێکی بچووکی بۆ خۆی داناوە، ئەم بزنسە دروستکردنی تابلۆیە لە ڕێگەی گوڵی وشکراو و text و وێنە. با بزانین ئەم شتانە چۆن دروست دەکات. سڵاو من گلێنە حەسەنم دانیشتوی شاری سلێمانیم تەمەنم 23 ساڵە ماوەی ساڵێکە بێ تەخەڕوجم کردووە بەشی IT م تەواو کردووە لە ئێستا خاوەنی بزنسێکی بچووکم بە ناوی گلێنە گەلەری ئیشەکەی من لە تابلۆیەک پێکهاتووە تابلۆکە پێکهاتووە لە گوڵی وشک و وێنە و text نووسین ئەو نووسینە جاری وای خۆم هەڵی ئەبژێرم یاخود بەدڵی کەسەکەیە وێنەکانیش وێنەی خۆیانم بۆ ئەنێرن من ئەیخەمە ناو تابلۆکەوانێ و بیرۆکەی دروستکردنی ئەم کارم دروستکردنی ئەم بزنسام لۆ دەستی پێ کردووە کە من زۆر حەزم لە گوڵە گوڵ وشکەکەمەوانێ حەزەکەم دایم هەم بێت جا بۆیە هەنێ بیرۆکەم بینی لە ئینتەرنێت و ئەو شتانە بۆیە ویستم وەکو ئەو ئەها لەناو تابلۆیا بەکاری ئەهێنێت و شی کردۆتەوانێ منیش وەکو ئەو لاسایم کردوانێ بەکارم هێنایەوانێ دوای بینیم ئیشەکە جوانە بۆیە حەزم کرد بەردەوام بم لەسەری و ئێستاش ماوەی چەند مانگێکە بێ بەردەوامی خەریکی و ئیشم بێگومان لە سەرەتا هەر ئیشێک کە خۆت دروست دەکەی یانی جا بە تایبەتی ئیشی دەسی پیشانی خێزانەکە تێدێ هاوڕێکان تێدێ بزانی ئەوان بە دڵیانە یان نا جا من ئەم ئیشەی من ئێستا یعنی زۆر ڕای خۆم نییە بە تەنیا یعنی هەوڵەدەم ڕای ئەوانیشی لەسەر بێت ئەگەر ئەوان بە دڵیان بێت پشتگیری مەکەن و ئەڵێن جوانە و داینێ و سابتیکە بەڵام ئەگەر بەدڵیان نەبێ بەپێی دڵی ئەوان گۆڕانکاری تیاکەم جا تەبعان یعنی هەر ئیشێک کە ئەیکەیت هەنێک کەس هەیە پێت ئەڵێت یعنی ئەم ئیشە جوان نییە یان سەر ناگرێت بە کەڵک نایەت پاشە ڕۆژێکی نییە بەڵام من یعنی پشتگیری خێزانەکەم و هاوڕێکانم تقریبا یعنی یارمەتیدەرێکی زۆر من کە من بەردەوام تا ئێستا لە سەرەتای کارەکەم داواکاری زۆری لەسەر نەبوو چکە هەر ئیشەکەیەکی سەرەتا پێویستی بۆ بناسرێت و بچێتە ناو خەڵکەوانێ و ئەوانە ئەی بەڵام ئێستا چکە کەمێک وردە وردە ناسراوم و ئەوانە داوای ئەکەن و تابلۆکانی من هەم بۆ ڕازاندنەوەیە هەم بۆ هەدیەیە و هەدیەکەش هەم بۆ کوڕە هەم بۆ کچە بەڵام زیاتر لە سەرەتایە کە ئیشەکانم ئەکرد کوڕان داوایان ئەکرد بۆ کچان لەبەرەوەی ئەها کچ تۆزێ زیاتر حەزی لە گوڵە و دیاری و ئەم شتانەیە بەڵام لە ئێستا کە بیرۆکەی ترم بۆ زیاد کردووە هەم کچیش یعنی ئەتوانێت بیبەوە کوڕان و بەکاری بهێنن. دیزاینکردنی تابلۆکان زۆربەی کات یعنی کڕیارەکانم ئەیدەنە دەستی خۆم حەزەکەن یعنی بەدڵی خۆم بێت و سەلیقەی من بەڕای ئەوان جوانترە کە خۆم شتەکان بگونجێنم لەگەڵ یەکا ئەو کاتە بۆ من خۆشترە یعنی کاتێک کە خۆم ئیشێک سەلیقەی خۆمی تیایە و هەموو شتەکان خۆم ئەیگونجێنم ئاسانتر یەت بەدەستەوە و جوانتر دەرەچێ بەڕای خۆم بەڵام هەنێک کاتیش کڕیارەکان حەزەکەن یعنی تابلۆیەک ئەڵێن با لەو شکڵە بێت و ڕەنگەکەی وابێت و گوڵەکان لەو شکڵە بن و ئەو تێکستانەی ئەو نووسینانەی کە بەکارێهێنم لە تابلۆکانە شعری کلاسیکن یعنی خۆم زۆر حەزم بە شعرە جا هەوڵیشم داوە لەناو تابلۆکانما بەکاری بهێنم وتە ئینگلیزیشیش تیایە و ئەوانە تەبعەن. دایمەن کە تۆ دیارێک ئەکەیت یعنی قسێکیشی لەگەڵا بێ جوانترە بەڕای من و تابلۆکانم تاکن ئەوەی جوانە یعنی لە ئیشەکانی منە ئیشەکانم هەمووی تاکە هەم چوارچێوەکەی تاکە هەم گوڵەکەی تاکە و ئەوەی زۆر زۆر خەڵک بەدڵێتی لە ئیشەکەما پێچانەوەکانمە چونکە زۆر بەدڵ ئیش لەسەر پێچانەوەکانەکەم خۆم زۆر زۆرم حەز لێیە پێچانەوە شتێکی زۆر زۆر جوانە یعنی دیارێک کاتێک کە دیارێک ئەەکەی تاوانێ ئەوانە پێچانەوەکەی زۆر زۆر مهمە تا ئێستا هیچ دەرفەتێکی وا و مەجالێکی وەهیم نەبوو کە بتوانم بەشداری پێشانگا یاخود فێستیڤاڵ بکەم بەڵام ئیشەڵا لە پلانمایە یانی لە داهاتووە بەشداری بکەم بۆ ئەوەی کاتی زیاتر بم بە ئیشەکە و ئیشەکەم زیاتر بناسرێت و بەتەمام بیشیکەم بە بڕاند زۆر زۆر حەزم لێ یانی ئیشەکەم گەورە بێت بچێتە ناو خەڵکان و خەڵکی زیاتر داوای بکات و ئیشەکەی من یانی بژێوی ژیانم هەر لەسەرم ئیشە بێت نەوەک بچم ئیشێکی تر بکەم لەگەڵیا. من کە دەستم پێکردووە بە شێوەی ئۆنلاین دەستم پێکردووە ئێستاش هەر بە شێوەی ئۆنلاین بەردەوامم چونکە ئیشەکەم بچووکە جارێ هیچ مەجالێکی ئەوەی تیا نییە ئەها زۆر زۆر گەورە ببێت و بتوانم دوکانێکی سەر بەخۆی تایبەت بەخۆم دابنێم بۆیە هاتووم خاڵێکی فرۆشتنم داناوە خاڵە فرۆشتنەکە لە کافێیەکە بە ناوی قەیفە کافێ چەند تابلۆیەکم لێ داناوە بۆ ئەوەی کڕیارەکان ئەها حەزەکەن دایم ئیشەکان لە نزیکەوە ببینن بزانن لە نزیکەوە هەرەوەیە کە لە page ەکە دایانێم یان چوزانم بزانن detail ەکەی چۆنە ئیتر بۆیە کارئاسانی بۆ کردوون کە بتوانن لە قەیفە کافێ سەیری بکەن. لە کۆتاییا داواکارم لە گەنجان و خانمان بە تایبەتی کە لە ماڵەوە دانەنیشن ئەو بەهرانەی کە هەیانە بتوانن دەری بخەن و چاوەڕێی ئیشێک نەبن کە دامەزراندن هەبێ و ئەو شتانە هەر شتێک کە خۆیان حەزیان لێیە و ئەزانن تیایا سەرکەوتووە بن بیکەن. ئازاری گەدە یەکێکە لەو گرفتە تەندروستیانەی کە کەم تا زۆر هاوڵاتیان دەناڵێنن بەدەستیەوە ڕەنگە کەسانێک هەبن کە تەندروستێکی باشیان هەبێت بەڵام بە جۆرێک لە جۆرەکانی خواردن گرفتیان بۆ دروست بێت یاخود ئازاری گەدەیان بۆ دروست بێ و هەندێک کەسیش کە قورحەی مەعیدەیان هەیە یاخود برینی گەدەیان هەیە ئەمە بۆ خۆی لە خۆیدا بە ڕەنگە بە زۆربەی خواردنەکان گرفتیان بۆ دروست بێت یاخود ئازاری گەدەیان زیاد بکات جا سبەینێ کە یەکەم ڕۆژی مانگی ڕەمەزانی پیرۆزە ئەڵبەت ڕێبین لە بانگی ئێوارە بەدواوە هەندێک خواردن کە دەخورێت و بە چەوری و شیرینیەکی زۆر دەخورێ ڕەنگە ئازاری گەدە ئەڵێم زیاد بازاڕ بکات مەکەن جا کاتێکە بە ڕۆژوو بوون. چی نەکەن؟ بازاڕ مەکەن کاتێک بۆی بە کەونە ڕۆژوو بوون یەک هیلاک دنیا شت نەبن و ئەکڕیت و دواتر دوای ئەوێ بێشی خۆی. بەکاری بێن و بیخۆن. ئەمڕۆ باس لەوە دەکەین کە ئەو خواردنانە چین کە ئەگەر بخورێت ئەگەری زیادبوونی ئازاری گەدە زیاد دەکات و بەتایبەت ئەو کەسانەش کە هەروەک ئاماژەمان پێدا کە قورحەی مەعیدەیان هەیە ئەو خواردنانە چین کە دەبێت خۆیانی لێ بپارێزن ڕێگە پێدراونی و لە هەمان کاتیشدا ئەو کەسانەی کە ئازاری گەدەیان هەیە یاخود ئەو کەسانەی کە گرفتێک لە کۆئەندامی هەرس و جگەریاندا هەیە دەتوانن بەڕۆژوو بن یاخود نا. لەسەر ئەم بابەتە گفتوگۆ دەکەین لەگەڵ دکتۆر ئاراس لەتیف قەرەداخی کە بەڕێزیان پسپۆڕی ورد لە نەخۆشیەکانی کۆئەندامی هەرس و جگەر. دکتۆر گیان بەیانیت باش و بەیانیت بەخێرهاتی. باش و بەخێر بەیانی بێی باش. دکتۆر. سەرچاوان بەخێر بێی. سپاس. دکتۆر سەرەتا بە پرسیارێکی گشتی دەست پێ بکەین بزانین ئەو نەخۆشیە باوانە چین کە دووچاری کۆئەندامی هەرس و جگەرە بن؟ بەڵێ. دیارە کۆئەندامی هەرس و جگەر وەکو هەموو بەشەکانی تری لەش تووشی چەند گرفتێک دەبێت. بەڵام ئێمە لێرە کاتی ئەوە نییە کە هەمووی بە وردی باس بکەین، بەڵام ئەتوانین گرنگترینەکانی باس کەین کە ئەوەی کە زۆر زۆر باوە گەڕانەوەی ترشی گەدەیە بۆ ناو سورێنچک، برینی گەدە و دوانزە گرێیە، هەوکردنی جگەر لەگەڵ هەوکردنی درێژخایەنی ڕیخۆڵە ئەستوورە و هەروەها کرژبوونی ڕیخۆڵەکان. ئەمانە باوترین ئەو نەخۆشانە نەخۆشیانەن کە نەخۆش دووچاری دەبێت لە کۆئەندامی هەرس و جگەرە. بەڵێ کەواتە ئازاری گەدە بە تایبەت ئەمەیان هۆکارەکەی بۆ چیە گەڕێتەوانێ کە یەکێکە لە گرفتەکان ئاماژەت پێدا. دیارە کە هەر کەسێک بەشی سەرەوەی سکی ئێشا شەرت نییە کە ئەمە بەهۆی گەدەوە بێت. ئازاری بەشی سەرەوەی سک بەهۆی چەند هۆکارێکەوە بێت. یەکێک لەوانە برینی گەدە و دوانزە گرێیە، گەڕانەوەی ترشی گەدە بۆ سورێنچک کە دڵەکزە و ناڕەحەتی دروست دەکات، بوونی بەردی زراو، هەوکردنی جگەر، هەوکردنی پەنکریاس، ئەمانە هەر هەمووی ئەبێتە هۆی ئەوەی کە کەسەکە بەشی سەرەوەی سکی بێشێت. کەواتە ئازاری بەشی سەرەوەی سک. قەبزی هیچ کاریگەریەکی هەیە دکتۆر؟ قەبزی عادەتەن بەشی خواروی سک دێشێت. بەشی سەرەوەی سک ئەوەی کە خۆمان ئەڵێین گەدەمان دێشێت ئەوە کوتم هۆکاری زۆرە تەنها بەهۆی گەدەوە نییە. کەواتە ئەو کەسە. بە ئاشکرا هەستی پێکات کە ئەمە ئازاری گەدەیەتی یاخود بەشی خوارەوەی سکە هیچ پەیوەندیەکی بە ئازاری گەدەیەوە نییە یاخود تێکەڵبوونێک دروست دەبێت و هەستی پێ ناکا کەسانی پسپۆڕی وەکو بەڕێزتان بەڵێ جیای خۆی هەندێ بکاتەوە. جار نەخۆشەکە تەواو ناتوانێت جیای کاتەوە بەشی سەرەوەیە یان بەشی خوارەوەیە تەنانەت ئەگەر بەشی سەرەوەش بێت کە سەردانی ئێمە دەکات پێویستە بە بەوە ئەکات کە چەند پشکنینێکی بۆ بکرێت هەتاوەکو بتوانین دەستنیشانی کەین کە هۆکاری ئەو ئازارە کامەیانە لەوانەی کە باسمان کرد ئایا برینی گەدەیە ئایا گەڕانەوەی ترشیە ئایا بەردی زراوە ئایا هەوکردنی جگەرە ئێمەش ناتوانین یەکسەر بە سەیرکردنێک بڵێین ئەمە بەهۆی ئەوەیە لەبەرئەوە چەند پشکنینێکی ئەوێ بۆ نەخۆشەکە بکرێت هەتاوەکو دەستنیشانی کەین کە هۆکاری ئەم ئازارە چییە. هەر یەک لەم ئازارانەی کە ئاماژەت پێدا هۆکاری تایبەتی خۆی هەیە، هۆکارێکی هاوبەش هەیە کە هەمویان هەر ئەو هۆکارە هاوبەش بێ بۆ ئازارەکانی تریش یا هەریەکەیان جیاوازن؟ بەڵێ ئازاری بەشی سەرەوەی سک بەهۆی ئەو هۆکارانەوەی کە باسمان کرد ترشی گەدە، برینی گەدە، بەردی زراو، ئەمانە هەر یەکەی خۆشی بە هۆکارێکەوە دروست دەبێت. هەریەکەیان هۆکار. دکتۆر ئێستا سبەینێ دەچینە مانگی ڕەمەزانی پیرۆزەوە، ئەو کەسانەی کە ئەم جۆرە نەخۆشیانەیان هەیە دەتوانن بە ڕۆژوو بن؟ ئەگەر بە ڕۆژوو بوون چ کاریگەرییەکی دەبێت و ڕێنماییتان چییە بێ بۆیان؟ بەڵێ دیارە ئێمە با لە باوترینیانەوە دەست پێ بکەین کە گەڕانەوەی ترشی گەدەیە بۆ ناو سورێنچک کە بە ئینگلیزیەکەی پێوترێت Gastroesophageal Reflux Disease. ئەمە ئەو نەخۆشانەن کە بە زۆری هەست بە دڵەکزە و دڵەکزەیەکی زۆر هەنێ جار ئازار دەکەن. ئامۆژگاریمان بۆ ئەم کەسانە ئەوەیە، یەکەم، کە بەربانگ دەکەن بە یەک جار زۆر نەخۆن، ئەمە یەک. دووەم، خۆیان دەتوان بە ڕۆژوو بن یانی؟ ئەتوانن بە ڕۆژوو بن بەڵێ، بەڵام کە بەربانگی کرد دەوانێ زۆر نەخوات، بۆ کە تۆ زۆر ئەخۆیت ئەگەری گەڕانەوەی ئەو ترشیە زیاتر ئەبێت بۆ سەرەوە وەکو لەوەی کە کەمت خواردبێت. دووەم، کاتێک کە بەربانگیان کردەوە خێرا ڕانەکشێن، لانی کەم نیو سەعات سێ چارەک بە دانیشتوویی بمێنێتەوە ئینجا ئەگەر ڕاشکشا ڕابکشێت چونکی هۆکارێکی فیزیایی کە تۆ ڕاکشێیت ئەگەری گەڕانەوەی ترشیەکە زیاترە بێت هێزی ڕاکێشانی زەوی هەر لەسەری خواردنێک کەمترە بخوات بێتەوانێ. دکتۆر ئەم ڕێنماییە پێویستە جێبەجێ بکا؟ هەر خواردنێکت خوارد بێت بەڵێ. ئامۆژگاریمان بۆیان لە کاتی پارشێوکردنا کە پارشێوی کرد یەکسەر دوای پارشێوەکەی ڕاستەوخۆ پاڵ نەکەوێتەوە. هەروە چەند خواردنێکیش زانراوە کە ئەمانە ترشی گەدە بەهۆیەوە زیا ئەکات یان ئەو دەرگایی کە لە بینی سورێنچک و گەدایە زیاتر ئەکرێتەوە و شلترە بێتەوە و ئەگەری گەڕانەوەی ترشیەکە زیاترە بێت ناڵێین ئەم خواردنانە ئەم کەسە تەواو نەیخوات بەڵام کەمی بکاتەوانێ بۆ نمونە وەکو خواردنەوەی قاوە چا خواردنەوە گازیەکان خواردنی میوە ترشەکانی وەکو لیمۆ پرتەقاڵ ماستاو دۆست خواردنی spicy ئەمانە واکەن کە ئەم دەرگایە شلتر بێتەوە و ترشیەکە زیاتر بگەڕێتەوە ئێمە ناڵین تەواو وازی لێ بێنێت بەڵام ئەتوانێت بە کەمی بیخوات مەسەلەن حەزی لە ماستاو کرد با دوو پەرداخ نەخواتەوە نیو پەرداخ خواتەوە بەو شێوەیە. ناوبڕێکی کورت وەرەگرین دکتۆر دواتر دەگەڕێنەوە درێژە بە گفتوگۆکەمان دەین. بەڵێ درێژە بە گفتوگۆکانمان دەدەین لەگەڵ دکتۆر دکتۆر ئاماژەت بە هەندێ خواردن و خواردنەوە کرد کە نەخورێ بۆی کە ئازاری گەدە دروست نەبێ ترشی و تونی چ کاریگەریەکی هەیە بە تایبەتی بەهارات و تونیەکان؟ بەڵێ. ئێمە باسمان لەوە کرد یەکەم شتەوەی کە باسمان کرد بۆ گەڕانەوەی ترشی گەدە بوو بۆ ناو سورێنچک کە پێویستە ئەو جۆرە خواردنانە تەواو کەم کرێتەوانێ هەمان شتیش بۆ ئێمە باسمان کردمان خواردنە spicy ەکان ئەبێ کەم کرێتەوە ئەو ترشیانەی وەکو لیمۆ و پرتەقاڵ و میوە مزرەمەنیەکان ئەمانەش کەم بکرێتەوە چی ئەمانە هەموویە بێتە هۆی شلکردنەوەی ئەو دەرگایە و زیادبوونی هەستکردن بە دڵەکزە. بەس وەکو ئاماژەم پێدا ئەمە مانای ئەوە نییە کە تۆ بە تەواوەتی خۆت دوورخەیتەوە لەم جۆرە بە خواردنانە. بڕێکی کەم بخورێت. بە بڕێکی کەم بخورێت بەڵێ. ئەی بەڵێ. شیرینی؟ شیرینی زۆر دەوری نییە لەسەری. چەوری؟ چەوریش دیسانەوە ئەو تاسیرێ بێت لەسەر شلکردنەوەی ئەو دەرگایە کەم بکرێتەوە ئەویش باشە. بە شێوەیەکی گشتی دکتۆر یانی ئەگەر قسە لەسەر خواردنەکانمان بکەین هەم لە چی کاتی ڕۆژوو شکاندن هەم لە کاتی پارشێودا چی بخۆین و ڕێکخستنەکە چۆن بێت یانی ئەگەر ئیسە من کەسێک بم بێم بۆ بۆ لای بەڕێزتان بڵێم بۆی تووشی هیچ کێشەیەکی گەدە و ڕیخۆڵە و هەرس نەبم بە شێوەیەکی گشتی نانەکان چۆن بخۆم شیرینی چۆن بخۆم میوە چۆن بخۆم چەرەس چۆن بخۆم لە کاتی ڕۆژوو شکاندن تاوەکو کاتی پارشێویش. بەڵێ. وەکو ئاماژەمان پێدا ئەو جۆرە خواردن و خواردنەوانەی کە پێشتر ئاماژەمان پێدا خواردنەکەی کەم بکرێتەوانێ. دوو لە کاتی بەربانگا وەکو وتمان بڕێکی زۆر خواردن نەخورێت ئیتر هەر بە هەر جۆرێ بێ خواردنەکە بڕێکی زۆری برسیمانە دکتۆر لەو کاتەیا تۆ ئەتوانیت بەس ئەتوانی مەسەلەن بیکەیتە دوو جار یاخود سێ جار بەکاری بێنیت یەکسەر یەکسەر ڕانەکشیت لەسەری بە تایبەتی لە پارشێوە هەروەها یعنی چەند خواردنێک هەیە سوودی هەیە بۆ ئەوەی کە لە ڕۆژە هەست بە تینوێتی نەکەیت لە پارشێوە خواردنەوەی چا و قاوە و ئەمانە کەم کرێتەوانێ هەم لەبەر گەدە هەم لەبەر ئەوەی کە هەست بە تینوێتیش نەکەیت لە ڕۆژی داهاتووە ئەو خواردنانەی پۆتاسیۆمیان تێ ئەڵێن چایەکی تاڵ خۆیتەوە تونوت نابێ ڕۆژ نا بەعکسەوە ئەوانە وات لەکا کە زیاتر تینوت بێت خواردنی ئەو خواردنانەی کە پۆتاسیۆمیان تیایە وەکو قەیسی وەکو مۆز ئەمانە لە پارشێوا باشە کە هەم وزە تەیاتێ و هەم یارمەتیشت دەیا کە لە ڕۆژا زۆر تینوت نەبێت. قورس نیە هەرس کردنیان ئەوانە؟ قورس نیە نەخێر. و هەندێک کەس پارشێوان زیاتر بەرچایەکان بەکارێنن لە ماست و قەیماخ و جۆرەکان ئەوانە هیچ کاریگەریی هیچ کێشەیەکی تیا نیە کە بەکار بهێنرێت بەڵام وەکو وتم دیسانەوانێ مەسەلەن لە خواردنەوەی چایە زۆرخۆری نەکات ماستاو نەخواتەوە بۆیە بۆ بەیانی توشی دڵەکزە نەبێت یەکسەر ڕانەکشێتەوە دوای خواردنەکە بۆی لە کاتی بەیانی و لە شەوا بە دڵەکزەوە خەبەری نەبێتەوانێ بۆی ناڕەحەت نەبێت بەڵێ. دکتۆر ئەمانەی کە ئاماژەت پێدا بۆ کەسێک یان بڵێن بۆ هەموو هاوڵاتیەک بە گشتی کە تەندروستیەکی باشی هەیە دروستە؟ ئەی بۆ کەسێک کە ئەگەر قوڕحەی مەعیدەی هەبی یاخود گرفتێک لە کۆئەندامی هەرس و جگەریا هەبێت ئەو کاتە ئەوان ڕێنمایەکان بۆیان بۆ چیە؟ نموونە کەسێک یەتە لامان دەستنیشانێکەین کە ئەم کەسە تووشی برینی گەدە یاخود دوانزە گرێ بووە بەڵێ. دیارە ئەم برینە دەبێت ساڕێژ ببێت تۆ بۆ ئەوەی شیکە ساڕێژ ببێت دەبێت خواردنت باش بێت و دەبێت بەرگری لەشت باش بێت هەتاوەکو ئەم برینە ساڕێژە بێت لەبەرەوە ئەو کەسانەی کە دەستنیشانیان ئەکەین برینی گەدە یاخود دوانزەگرێیان هەیە پێیان دەڵێین کە بە ڕۆژوو مەبن هەتاوەکو ئەو برینە ساڕێژە بێت بەس ئەمەش زۆری مانای پێچێ ئەوە دکتۆر نییە تا مەسەلەن ساڕێژە بێت نەخۆشێک ئێمە پار دەستنیشانمان کردووە کە برینی گەدە یان دوانزەگری هەبووە بەڵێ. ئەمساڵ بڵێ لەبەرئەوەی من ئەو نەخۆشیەم هەبووە بە ڕۆژوو نابم نا ئەم نەخۆشیە چاکە بێتەوە برینی گەدە و چەنێکی دوانزە گرێ پێچێ تا درێژخایەن چاکە نییە چاکە بێتەوە تەقریبەن نزیک هەفتەیەک بۆ دوو هەفتەی پێ ئەچێت تاوەکو چاکە بێتەوە جا ئێمە دائیمان ئامۆژگاریمان بۆ ئەو کەسانە ئەوەیە لە کاتی چارەسەرەکە کە وەرئەگیرێت چونکە ئەبێت لە کاتی خۆیان وەربگیرێت بە تایبەتی ئەگەر بەکتریای مەعیدەیان هەبێت ئەو وەختە ئەبێت دەرمانەکان لە کات و ساتی خۆیان بخورێت بۆی ئەو بەکتریایە بەرگری بۆ ئەو دەرمانانە دروست نەکات ئەو کەسانە ئێمە پێیان ئەڵێین بە ڕۆژوو نەبن کاتێکیش کە چاک بوونەوە و کۆرسی دەرمان و چارەسەرەکەیان تەواو کرد دەتوانن ڕۆژووی خۆیان بگرن. کاریگەریەکەی باشە. کام گرفتی تەندروستی کۆئەندامی هەرس و جگەر ماوەکەی درێژخایەنە دکتۆر سەرکاڵی کە برینی گەدە ڕەنگە بە هەفتەیە بۆ دوو هەفتە تا سێ هەفتە چارەسەر بێت کام گرفتیان ماوەکەی درێژخایەنە؟ ئێمە نەخۆشیمان هەیە دوو نەخۆشیمان هەیە لە کۆڵۆن و لە کۆئەندامی هەرسا دروست دەبێت. یەکیان پێوترێ ulcerative colitis کە ئەمە ڕیخۆڵ ئەستورە ئەگرێتەوە، یەکیشیان پێوترێت Crohn's کە ئەمە هەموو کۆئەندامی هەرس ئەگرێتەوە لە دەمەوە هەتاوەکو دەرچەی کۆم قابیلە کە تووشی ئەم برینانە ببێت. دیسانەوە ئەم برینانەش کاتێک کە لە کاتی کتوپڕیان یان لە کاتێکایە نەخۆشەکە ئازار و خوێن و تا و ئەمانەی بۆ دروست دەبێت لەم کاتانە دیسانەوە پێویست دەکا بە ڕۆژوو نەبێت. بەڵام هەند وەکو وتمان ئەم نەخۆشیانە درێژخایەنن. بەڵام نەخۆشمان هەیە کە تەواو کۆنترۆڵە، ئازاری نییە، پیسایی خوێنی پێوە نییە، سکی ناچێت، تەندروستی باشە، ئەمانە ئەتوانین دەرمانەکانیان بۆ ڕێکخەینەوانێک بە شێوەی بێت لە پارشێو و بەربانگا بخورێ و بتوانێت ڕۆژووی خۆی بگرێت. هەندێک لەو هەندێک لەو نیشانانەی ئاماژەت پێدا دکتۆر وازحە ڕەنگە کەسەکە کە ئەم نیشانانەی تیا بێ بزانێت کە گرفتێک لە کۆئەندامی هەرس و جگەر یاخود لە گەدەیە هەیە. برینی گەدە بە دیاریکراوی قورحەی مائیدە نیشانەکانی چین بۆی کە هاوڵاتیان کاتێک کە نیشانێکی وای لە جەستەیە بە دەرکەوت بزانێت گومانێکی ئەوەی هەبێ کە ئەمە برینی گەدەی هەیە بۆی کە زوو بڕواتە برینی لای گەدە پزیشکی پسپۆڕ. وەک وتمان لە پێشەوانێ ئازاری بەشی سەرەوەی سک دروست دەکات. باشە ئەوەی کە کە ئەم نیشانەکە. ئازارە بە تایبەتی جاری وایە کاتێک نەخۆشەکە برسی دەبێت زیاتر دەبێت، شەوان لە خەوا خەبەری دەکاتەوە، دڵ تێکەڵاتنی لەگەڵا دەبێت، هەنێ جار ڕشانەوەی لەگەڵا دەبێت و ئەشێت مەسەلەن ئەو برینە تووشی خوێنبەربوون ببێت، پژانی خوێن ببێت، نەخۆشەکە لەگەڵ ڕشانەوەکەیا خوێن هەڵبێنێتەوە یاخود لەگەڵ پیساییەکەیا خوێن بێت و پیساییەکەی ڕەش بووبێت. ئەمە گرنگترین نیشانەکانی برینی گەدە و دوانزە گرێیە. دکتۆر لە هەندێک جار هەندێک دەرمانی کوردەواری بەکاردێنرێت وەکو بۆ نمونە بنێشتە تاڵە بەکاردێنن بۆ چارەسەرکردنی برینەکان یان هەنگوین بەکارێنن حەزەکەم هەر بابەتێکیشم بەرچاو کەوت باسی جاترەیە کە ئەڵێ ئاوی جاترە گەر بیکوڵێنیت و بیخۆی بە هەموو شێوەی ئازاری گەدە لە ماوەی دوو هەفتەیە نامێنێ. خۆی ئەوەی کە لە کۆنا توێژینەوەی لەسەر کراوە لەسەر بنێشتە تاڵ کراوە تەنانەت یەکیش لەو دەرمانانەی کە بەکارەهێنرێت هەر لەو مادەی بنێشتە دروست دەکرێت بەڵام ئەمە چارەسەری کۆتایی نییە بنێشتە تاڵ زیاتر کە ئەخورێت ئەو برینە دائەپۆشێت نایەڵێت ترشی گەدەی بەرکەوێت لەبەرئەوە یارمەتی ئەیا کە بە شێوەیەکی کاتی ئازارەکە نەمێنێ و بە شێوەیەکی کەم برینەکە چارەسەر بێت بەڵام ئەو چارەسەری کۆتایی نییە لەبەرئەوە نەخۆشەکە هەر ئەبێت چارەسەر وەربگرێت هەندێکیان بەڵام ئەگەر یارمەتی کێشەی ئەیات کە نیشانەکانی کەم هەندێک کاتەوانێ. جار کەندێک کێشەی کۆڵۆنیشە بێڵێم بنێشتە تاڵە هەر باشە بۆ ئەوەش. ئەوانەی کە کۆڵۆنیان بڵێین وەک وتمان نەخۆشی کۆڵۆن ئەکرێ بە دوو بەشەوە نەخۆشیە ئەندامیەکان و نەخۆشیە فەرمانیەکان ئەوەی کە لە ناو خەڵکا زۆر باوە کە ئەڵێ کۆڵۆنم هەیە نەخۆشی فەرمانیە واتە ئەمە هیچ گرفتێ لە ناو کۆڵۆنا نییە وەکو گرێ بێت وەکو برین بێت وەکو هەوکردن بێت ئەمانەی نییە بەڵام بەهۆی بیرکردنەوە قەلەقی و چەند هۆکارێکیکەوە ئەم ڕیخۆڵاستۆرەی گرژە بێت و ئازار و قەبزی و هەنێ جار سکچوونی بۆ دروست دەکات بۆ ئەم کەسانەی کە ئەم جۆرەیان هەیە ینی کە جۆرە فەرمانیەکەیە کە هیچ کێشەیەک نییە بنێشتە تاڵەکە یارمەتی ئەیات کە قەبزیەکەی کەم کاتەوە کە قەبزیەکەشی کەم بۆوانێ هەست بەواکە کە ئازارەکەی کەم بۆتەوە و بەڵام دیسان و ئەمەش وەکوتمان چارەسەری کۆتایی ئەی جاترەکە؟ ئەویانم نەبیستووە. نەتبیستم من دێنێ بەرچاوم کەوت سێرچم کرد بۆ بابەتەکە بەرچاوم کەوت. جا هەر وەرزی بەهاریشە ئێستا یانی کۆمەڵێک گیامان هەیە ئێستا لە دەشت و دەرمان هەیە ینی زۆرن ناویان بێنین دکتۆر ئێوە ڕێنماییەکەن کە خەڵک ئەمانە بەکاربێنێ؟ دیارە بۆ چارەسەر من ڕێنمایی. نەک بۆ چارەسەر هەر بۆ خواردنیش یانی ئێستا بۆ نمونە کاتی ڕۆژوو شکاندن بۆ کاتی پارشێو خواردنی باشن ئەوەندە وزەیان تیایە کێشەمان بۆ دروست نەبێت؟ خۆی هەموو خواردنی هەموو جۆرە سەوزەیەک بە تایبەتی لە کاتی بەڕۆژووبوونا باشە بۆچی ئەم سەوزانە بڕێکی باش فایبەریان تیایە و ئەم فایبەرە ئەبێتە هۆی ڕێکخستنی جوڵەی ڕیخۆڵە باریکە و کۆڵۆن کەوا لە نەخۆشەکە یان بە هەموو کەسێک دەکات کە کە بە ڕۆژووە بێ ماوەیەک خواردن ناخۆیت داواچێت بە شێوەیەک لە شێوەکان تووشی قەبزی ببیت ئەمە ناهێڵێت تووشی ئەو قەبزیە ببیت و دیارە هەموو سەوزەکانیش جۆری ڤیتامینات و کانزاکانیان تیا لەبەرەوە خواردنیان باش. دکتۆر ئەو ئازاری گەدە بە شێوەیەکی گشتی لە هەموو تەمەنێکا ئەگەری توشبوونی هەیە؟ هەموو تەمەنێک ئەگەری توشبوونی هەیە لە مناڵێکی بچووکەوە هەتا کەسێکی تا پیر و کەسێکی گەورە. بەتەمەن. ئەو کەسانەی کە هەستیاریان بە لاکتۆز هەیە بەڵێ. ئەم ئەمە ئەبێتە هۆکارێک بۆی کە تووشی ئازاری گەدە ببن ئەوانەی ئەوەی شیرەمەنیەکان؟ ئەوەی کە هەستی هەستیاری نییە بە لاکتۆز ئەو ئەنزیمەی کە لاکتۆز هەرسەکات لە باش. ڕیخۆڵەیانە کەمە. کە ئەنزیمەکە کەم بوو ئەو لاکتۆزە شی نابێتەوانێ بۆ پێکهاتە سەرەکیەکانی بۆ گلوکۆز و گالاکتۆز و ئەوانە لەبەرەوە غازات و دڵ تێکەڵاتن و سکچون و ئەمانە زیاتر دروست دەکات وەک لەوەی کە ئازار دروست بکات. لەو کاتەیا ڕێنمایەکان بۆ ئەو کەسانە چی بوو؟ ئێستا ئەو ئەنزیمانە لە شێوەی دەرمانا هەیە ئەو کەسەی کە ئەنزیمی لاکتەیزی کەم بێت ئەتوانێت ئەو کە کاتی حەزی کرد شیر و بەرهەمەکانی بەکاربێنێت ئەتوانێت بە چارەکێک و سەعاتێک پێشەوە ئەو لە شێوەی حەبایە بەکاری بێنێ و تووشی ئەو گرفتە نەبێت. چارەسەرێکی ئاسانە و ئەتوانن بەکاری بێنن. وەرزی سەرما و گەرما هیچ کاریگەریەک هەیە بێ و لەگەڵ ئەوەشا هەندێک کەس هەیە ئێستا بە ڕۆژوو ئەبێت لەوانەیە کۆمەڵێک چارەسەری هەبێت لە کاتێکا بۆ نمونە لە کاتی پارشێو یان لە کاتی ڕۆژوو شکاندن هەموو دەرمانەکانی پێکەوە کۆبکاتەوە ئەمە هیچ کاریگەرێکی لەسەر هەرس و جگەرمان نەبێت؟ بەڵێ خۆی وەکو وەرزەکان کاریگەری ئەوتۆی نییە وەکو دەرمانیش ئیتر هەر دەرمانێک بێ ئاو دەرمانانە بێ کە نەخۆش بۆ نەخۆشیەکانی هەرس و جگەر بەکاریهێنێت یان دەرمانی شەکرە بێت یان دەرمانی پەستانی خوێن بێت ئەمانە هەموویە بێت نەخۆشەکە پێشوەخت ڕاوێژ بە پزیشکەکەی بکات بۆ ئەوەی کە بۆی ڕێبخاتەوە کە چۆن ئەو دەرمانانە بەکار بهێنێت. کەواتە ناتوانێ هەر کاتێ بیەوێ کە دەرمانەکانی بخوات و بەبێ خۆی بیگۆڕێت. نا کێشەی نابێت لەوە کە پێکەوە دەرمانی زۆر بخوات کێشەی کاریگەریەکەی لەسەر مەعیدە. نا خۆی کاریگەری نییە چی تۆ هەر هەمان دەرمانە کە پێش بە ڕۆژووبوونەکەش بەکارت هێناوە و ئێستا زۆربەی ئەو دەرمانانە. مەبەستی ئەوەیە دکتۆر کە لە ماوەیەکی کەما ڕەنگە بەشێکی زۆر دەرمان بچێتە مەعیدەوە یاخود بیخوا ئەوانەی کە نەخۆشی درێژخایەنیان نا هەیە. خۆی ئەو دەرمانانەی کە بۆ نەخۆشیە درێژخایەنەکان بەکارێنرێت کەمێکیان کاریگەریان لەسەر گەدە هەیە ئەوەی کە زیاتر کاریگەری لەسەر گەدە هەیە ئەو دەرمانانەن کە بۆ ئازار بەکارێنرێت پێوەنەترێت ئازار شکێنەکان وەکو ڤۆڵتارین، پرۆفین ئەمانە ئازاری گەدە ئەدەن و هەندێک جار ئەبنە هۆی دروستبوونی برین لە گەدە و دوانزەگرێدا. ئەم دەرمانانە هەمووی پێویستە لە ژێر ڕێنمایی پزیشکا بەکاربهێنرێت و ئەو نەخۆشانەشی کە گەدەیان پێشتر نەخۆشی هەبوو و پێویستیان بەم دەرمانانە بوو پێویستە لەگەڵ دەرمانی گەدە ئەگەریش ئازاری گەدەی نەبێت ئەبێت لەگەڵ دەرمانی گەدەکە بەکاری بێنێتەوە بۆی کە تووشی ئەو گرفتانەی نەکات. بەڵێ دەستەکانە خۆش بێت دکتۆر دوا ڕێنمایی خۆت بۆ هاوڵاتیان سبەینێ یەکەم ڕۆژی مانگی ڕەمەزانی پیرۆزە چیان پێڵی لێرەوە؟ ڕەمەزانیان پیرۆز بێت لە هەموو لایەک ئەوەی کە گرنگە لە کاتی بەربانگا زۆر نەخۆن ئەوەی کە گرنگە ئەو دەرمان و ڕێنمای و شتانەی کە هەیانە هەمووی وەکو خۆی بخۆن. ئەوەی کە پێمان وت ناتوانی بە ڕۆژوو ببیت زیانی پێ ئەگەیەنێت لە ڕووی دینەوە و هەروەها لە ڕووی تەندروستیشەوە ڕێگا پێدراوە کە ڕۆژووەکەی نەگرێت. بەڵێ دەستەکانت خۆش بێ دکتۆر زۆر سپاس بۆ تەواوی زانیاری و ڕێنمایی سپاسیش بۆ میوانداری جەنابتان. زۆر سپاس بۆ دکتۆر ئاراس لەتیف قەرەداغی کە بەڕێزیان پسپۆڕ لە نەخۆشیەکانی کۆئەندامی هەرس و جگەر سپاس بۆی کە لە بەشی پرۆگرام لەگەڵ ئێمەدا ئامادە بوون. سپاس. ڕێبین feature ێکمان هەیە لەسەر تەنووری قۆڕ هەڵبەت ئێستا ڕەنگە خواست کەم بووبێتەوە لەسەر تەنووری قۆڕ بەڵام بەشی خۆی هەر خواستی هەیە لەسەر یانی شتێکی زۆر زۆر باشە یانی ئێمە ئەو خزمانەی کە لە کەرکوک و گەرمیانەوەیان لە ناوچەی خۆشمان دروستیەکەنی تر زۆر خۆشە بەیانیان ئاوسن گەرمیەکە نانێکی گەرمی بە حازری بۆ تێنە زۆر زۆر خۆشە جا تامێکی جیاوازیشی هەیە و کلێرانە و تەنورەکە ساجەکە نییە تامێکی تایبەتی هەیە لە کەرکک. دروست دەکرێ هەڵبەت جگە لەوەی کە شارەزایەکی باشی ئەوێت بەڵام لە هەمان کاتیشدا پێکهاتەکانی یاخود ئەو گڵەی کە لێی دروست دەکرێت ئەمەش ڕۆڵی سەرەکی دەبینێت با لەو بارەیەوە بزانین چۆنێتی دروستکردنەکەی و پێکهاتانەی کە لێی دروست دەکرێت چین. ناوم سەروەر حوسێنە خەڵکی شاری کەرکوکم پیشەی ئێمە دروستکردنی تەنوری قوڕە. سەرەتا غێر بە شاگردی کە هاتم ئیشم کرد خۆم هەر کە ئەچوم بۆ مەکتەب چونکە لەسەر ڕێی ماڵی خۆمانا بوو هەر حەزم لێ بوو ئەم ڕۆژە هاتمەوە ڕۆشتم تا یەک بە دیارەوە سا تەنوری قوڕ لە شاری کەرکوکە بە تایبەتی دروست ئەکرێ خۆی لە بە گشتی لە هەموو عێراق لە دوو شوێن دروست دەکرێت لە شاری کوفە لای نەجەف و کەربەلا بڵێن و لە شاری کەرکوکە ئەوەی ئێمە خۆڵەکە خۆڵی شاخ ئەوەی وان بڵێن خۆڵێکی لیماوە ی ناو شەتە دایمە عادەتەن خۆڵەکە هین شاخ بوو خۆڵێکی باشترە بێ جا بۆ ئەوەی کە ئەو خۆڵە چونکە لە هەموو شوێنێک نییە تەنها لە شاری کەرکوکە لە نیزیک شەریکەی نەوتەکان هەیە سا لە کەرکوک بزەبت بڵێن وەکو پیش مستەشفای ئازادی هەتاکو گاتە نیزیک لەیلان و قادرکەرەم هەیەتی بەم لاشەوە لە ڕەحیماوە تا باجوان و دبس ئەو خۆڵەی لێیە. لە لای ئەوەی مەی کە پێویستە لەگەڵ تێکەڵ کرێ ئاو و خوێ و کایەک هەیە ئەبێ کایەکی ورد بێ نابێ کایەکە زەبر بێ ئێمە چەند جۆرێ تەنورەکان چەند جۆرێکن بچووک و وەسەت و گەورە. ڕۆژا ترمزەکەی تەواو کرد. بۆ مەبەست لە نرخەکان نرخەکان لەگەڵ وەرزەکانە ئەگۆڕێ دوایەوە جۆری تەنورەکان ئەگۆڕێ سە بڵێن بۆ ماڵان لە 15 هەزارەوە دەست پێکە هەتاکو 55 بۆ 6 هەزار ئەوەی کە بە 15 تەنها کولێرەی پێکرێ و بۆ ناو بەرمیلی نەوتە ئیتر ئەوانەی کە دوونان سێنان چوارنان ئیتر تاکو ئەگاتە ئاخر حەدی ماڵان بڵێن گەورەکە هین ماڵان بێ بۆ زیاتر ئەوە بۆ ناو باخ بەکاردێ خەڵکەوە بۆ باخێتی ئەو پێنج دانەگرێ ئەوی کەوا بۆ ناو باخام ئەتوانێ مریشک و ماسی و شتی واشی تیا سوور کاتەوە هەر بۆ بۆ نانیش هەبێت و بۆ ئەوەشیان هەبێ ئەوانەی کە بۆ بازاڕ بێ بۆ نانەوا و بۆ مەتعەم وینەکان جیاوازە ئێستا هین مەتعەم هەشت نانە ئەوە سعری لە دەور 90 هەزارە ئیتر وەک وتشم یانی سە کە هاوینە سعرەکەی کەمتر ئەکەنێ لەبەرەی زووتر دەرەچێ ئەگەر زستان بێ سعری بە زیاتر ئەبێ بە پێی مەوسمەکان سعرەکەشێ گۆڕێ. لە زستانە درەنگتر تەواو ئەبێ ئێستا من لە حالێن سە دەقل دانم زۆر زۆر تا دە ڕۆژی پێچێ تاوەیەکم بەڵام ئەگەر ئەو سێ مانگەی زستان ئەو پەڕێ توانم وەزبێ تەواو کەم یان نەکەم بەس ئێتر ئێمە چیەکەین ساکا گەر دە دانە دابنێین لە زستان ئەیکەین بە 20 بە مانگ و نیوێک تقریبا بە مانگ یانی مانگ زیاتر تێپەڕێک هێڵە تەواو بێ. تەواوی بڕگە و بابەتەکانی ئەمڕۆمان پێشکەش کردن بەو هیوای کە سوودتان لێ بینیبێ کاتێکی خۆش بۆ گشت لایەکتان خواتان لەگەڵ. کاتتان بەخێر و هەر شاد و تەندروست بن.